ئەم کاتتان باش هاوڕێیان بەخێر بێن زۆر خۆشحاڵین ئەمڕۆ لە خزمەتتانداین سەرەتا دەمانەوێت خۆ بناسێنین ئێمە چین و لێرە ئامانجمان چییە سەرەتا من خۆم دەناسێ من ناو فەرهادا چارەسەرکاری دەرونی و سەرپەرشتیاری کلینیکیم ماوەی یانزە ساڵ ئەزمونم هەیە لە بوارەدا کاکتوانەژەن ئێوارەتان باش زۆر زۆر خۆشحاڵم کە لێرە منیش توانە عەبدولڕەحمان مامۆستای یاسام لە زانکۆی ئەمریکی سلێمانی و دوور و نزیک تا ڕادەیەک ئەزمونم هەیە لە جێبەجێکردنی یاخود ئەتوانم بڵێم خستنە ناو یاسا بۆ بوارەکانی تری کۆمەلگا لەوانە بواری دەرونی و بواری کۆمەڵایەتی ئەو بوارانەی کە ڕاستەوخۆ ناڕاستەخۆ پەیوەندیان بە یاساوە هەیە و بە تایبەت لەو شوێنانەی کە پەیوەنداری ڕاستەوخۆی بە مافەکانی مرۆڤەوە و هیوادارم ئەمڕۆ بەشێکی بە ماوەیەکی کورت لەگەڵ ئێوە بەش بکەم و زۆر سپاس. سڵاوتان لێبی ئێوارەتان باش من شەیما فاخیر نووسەر و چارەسەرکاری دەرونیم خۆم بە خۆشحاڵ دەزانم ئەوڕۆ لە خزمەت ئێوەی بەڕێزدام و هیوادارین بەیەکەوە گفتوگۆیەکی قوڵ و ئەکادیمی بکەین دەربارەی ئەو هەڵمەتە پیرۆزەی کە ئێمە خەریکین وردە وردە بە ئێوەی دەناسێنین و بە ڕای گشتیش. دەستان خۆش. ناونیشانی سیمینارەکەی ئەمڕۆمان وەکۆی کە لە پەیجەکەش بڵاو کرابووە لە پەیجی سایکۆفێر بە ناوی شکۆپارێزی هەڵمەتی هۆشیاری ئەخلاقی پیشەیی بۆ پاراستنی نهێنی چارەویستان. پێش هەموو شتێک بزانین ئێمە کێین بە شێوازێکی گشتی ئێمە لێرە ئەمڕۆ سێ کەسین بەڵام لە ناو پرۆسەکەدا یاخود لە ناو کارکردنەکەدا زیاترین لەو سێ کەسە کۆمەڵێک کەسی پسپۆڕ و پیشەی لە بوارە جیاوازەکاندا یاخود لە پیشە جیاوازەکاندا کە پێکاتون لە یاساناسان چارەسەرکارانی دەرونی دەروونزانان ڕاوێژکارانی خێزانی و پەروەردەی و هەروەها بەشێکیش لە میدیاکاران. ئامانجی سەرەکیمان چییە؟ وەک خۆتان دەزانن ئێستا دۆخێک دروست بووە یاخود بارودۆخێکی نەخوازرا و کە وا خەریکە بەداخەوە ئەگەر نەبوو بێتێ وا خەریکە دەبێتە دیاردەیەک دیاردەیەکە کە تەسیر دەکاتە سەر شکۆی هەموو ئینسانێک لە ناویشیاندا شکۆی چارەویستان ئێمە ئامانجمان دروستکردنی شەپۆلێکی پێچەوانەیە، پێچەوانەی ئەو ڕەوتە کە دروست بووە و ئامانجە سەرەکیەکەمان پاراستنی شکۆی ئینسانە بە شێوازێکی گشتی و لە ناویشیاندا شکۆی چارەویستان. واتا ئێمە دەڵێین کە چارەویستان دەبێت پێش هەموو شتێک وەکو ئینسانێک وەکو مرۆڤێک سەیر بکرێن نەکو وەکو نەخۆش یاخود وەکو هاوڵاتیەکی تر سەیر بکرێن. تەقریبەن ئێمە کارەکانمان لە مانگی ناوەڕاستی مانگی سێوە دەست پێ کردووە بە شێوازێکی وەک بڵین بەڵام تاوەکو مانگی هێشت بڵاوکراوەی ڕسمیمان نەبووە بەڵام ئێمە ئیشمان کردووە و تا ئێستاش کۆمەڵێک کەس دوای ڕاگەیانی هەڵمەتەکە کۆمەڵێک کەسی پسپۆر کۆمەڵێک ڕێکخراوی مەدەنی کە پەیوەست بە کاروبار ئەو کەسانی کە سەرکاریان کاروباریان لەگەڵ چارەویستان هەیە و یاخود بە زۆر لە زۆرەکان تعامل لەگەڵ ئەو جۆرانە دەکەن پشتیوانێکی زۆر باشمان هەیە ئامانجەکەشمان ئەوەیە کە ئێمە تاوەکو مانگی دە کۆتایی مانگی دە ئەو پرۆسەیە بگەینە کۆتایی بەڵام بۆ ئامانجەی کە دواتر دوای ئێمە کۆمەڵە کەسی تر بەردەوام من لەسەر ڕۆتە ئەگەر لێکچواننێک بکەین یاخود میتافۆرێک بینە بەرچوی خۆمان ئێمە و مەشخەڵێکمان هەڵگریساندووە وەکو لە ئۆڵۆمپیات هەیە کەسانێک بێن لە ئێمە وەربگرن ئێمە ئومێدمان بە کەسانی وەک ئێوەیە کەسانی وەک ئێوەی زانستخواز کە بتوانن ئەو مەشخەڵە هەڵبگرن و بەردەوامیەتی پێ بدەن بەو ڕەوتە بەڵام ئێمە بە شێوازێک ئەکید ینی هەر کارێک بناغەیەکی هەیە ئێمە بناغەیەک واز دەکەم بناغەیەکمان داناوە کە پێشتر لە کوردستان بۆ شێوە کەس ئیشی لەسەر نەکردو خۆتان زان ئێمە بوارەکەمان بوارێکی نوێیە لەگەڵ ئەوەی کە بوارەکە نوێ لەوانەیە یاسایەکی هینمان نییە دەربارەیەوە یاخود کەشێکی زانستی نەڕەخساوە لە مەدانەکە بۆیە کۆمەڵک کەس ئەو نەبوونی یاسا یاخود ئەو فراغی قۆستۆتەوە بە زۆر لە زۆرەکان بەکاری بهێنێت ئەگەر دواتری شەر پرسیارێکتان هەبوو لەسەر هەڵمەتەکە یاخود لەسەر ئەوەی کە ئێمە چیمان کردووە یاخود بەنیازی چیترین لە خزمەتاندا دەبین هاوڕیانیشم ئەگەر شتێکم بیرچووە پێم خۆشە ئیزافەیەکیان نەبێت. ئەو هەڵمەتە تیمێکی گەورەی لە پشتەوەیە بەڕاستی پێم خۆشە لێرەوە سپاسی کاک نەریمان بکەم نەریمان ئاغالی کە ئەو سەرەتا پێشنیار و بەڕێوبەری ئەو هەڵمەتەیە بەڕاستی چۆن دەڵێی سەرپەرشتی کاری ئێمەیە و ئەو هەڵمەتە ڕاستە لە مانگی سێوە بانگەوازی لە بۆ کرا و دواتر تیمە کۆبەوە بەڵام بە شێوازێکی فەرمی لە ناوەڕاستی مانگی پێنجەوە ئێمە بە شێوازێکی فەرمی کار دەکەین بڵاوکراوەکانمان لە سوسیال میدیاوەیە و بانگەوازی سەرەتامان لە یەکی هەشت بڵاو کردەوە کە ئەوە چۆن دەڵێی سیگناڵێکی زۆر پێچەوانە و گرنگی و بابەتێکی گرنگی وروژان و وای کرد کە چەندین ڕێکخراوی مەدەنی چەندین کەسایەتی ناوبوار ئەو بوارانەی کە لەگەڵ ئەو بوارە مرۆیانەی کە لەگەڵ چارەویست کار دەکەن کە لەگەڵ چارەخواز کار دەکەن بێن و پشگیری ئێمە بکەن جا بێگومان هەر کارێک کە دەست پێ دەکرێت پێویستە ئامانجێکی هەبێ و کاتێکی هەبێ ئێمە خاڵی کۆتایی لە بۆ هەڵمەتە دانانین بەس بە شێوازێکی فەرمی ئامانجەکان و هەنگاوەکانمان وا ڕێکخستیە تاوەکو ناوەڕاست لە بۆ کۆتایی مانگیدا ئامانجەکانمان بپێکین و تاوەکو ئێستا زۆر هەنگاوی باشمان بڕە و هیوادارم بتوانین وە کاک فەرهاد ئاماژەی پێدا لە دواییدا هەڵمەتەکە لەلایەن ئێوەوە فراوانتر بکرێت چونکە ئێوە لە دواییدا دێنە ناو باس و خواسەکە زۆر گرینگە کە ئێمە لە کۆنسێپتی هەڵمەتەکە تێبگەین کە ئامانجەکەی تێبگەین و لەبەر چ کە دەستمان پێکرد ئێمە کە دەستمان پێکرد و کاک فەرهادیش باسی کرد زۆر زۆر گرینگە کە بزانین ئەو فەزایی کە دروست بوو لە سۆشیال میدیا دەربارەی ئەوەی کە چیرۆکی تایبەتی یاخود زانیاری زۆر زۆر تایبەتی و کەسی کە لە دوایدا ئێمە دێن زیانەکانی باس دەکەین لە کۆتاییدا لە درێژایی بابەتەکانماندا کە چ زیانێکی هەیە سەرەتا لە بۆ دەرونی و کەسە دوای لە بۆ کۆمەڵگا و دوای لە پاشان لە زیانە درێژخایەنەکانیشی بەڕاستی ئیدی ئەوەندە هەبوو گەر ئێوە شتێکی تر لەسەر دەستان خۆش پێش هەموو شتێک بابەتی ئەوەی کە لە ناو لە ناو ناونیشانەکە ئێمە زۆر زەقە ئەکییت شکۆ پارێزیە شکۆی ئینسان کە دواتر کاکتۆر بە تەفاسیلی باسی و مافە دەکات لە سەروی هەموو مافەکانی ترەوە و هۆشیاری بابەتی هۆشیاری کە بابەتێکی زۆ زۆ گرنگە بە شێوازێکی گشتێکە باسی هۆشیاری بکەین هۆشیاری بریتە لە بوونی ڕوانگەیەک بینینێک بۆ چواردەورت یاخود درککردن بۆ بابەتانێک کە لە دەوروبەرت دەگوزەرێن و ڕوودەدەن بە شێوازێک بتانی هەڵاوێردی بکەیت کە چی باشە چی خراپە و بە شێوازێکی تر و لە سادەترین پێناسە دەتوانی هۆشیاری وا پێناسە بکەین بوونی زانیاریکی تەواو کە لەلایەن ئەوانی ترەوە تۆ بەڕێوە نەبریت یاخود ئیسیغلال نەکرێت جا ئێمە دێینە سەر بابەتی هۆشیاری بە شێوازێکی فراوان کە چەند ڕەهندێکی لێ دەبێتەوە لە سەروی هەمویانەوە ڕەهندی دەرونی کۆمەڵایەتی دواتر یاسایی ڕەهەندە کۆمەڵایەتیەکان ئەکید زۆ زۆ گرنگە کە هەموو کەسێک هۆشیاریی هەبێت سەبارەت بەو کللتورەی هەمانە خود بەو background ە کللتوری و سەقافەی کە هەمانە و زایدەن چارەسەر کاران یاخود ئەو کەسانەی کە کەیسی یاخود مەلەفی چارەویستانیان دێتە لاو بۆ مەبەستی چارەسەرکردن پێویستە زۆر ئاگاداری ئەو کللتورە بین کە ئێمە تیایدا ئیش دەکەین ئەو فەزا کللتوری ئەو فەزا سەقافیەی ڕێزگرتن لە هەموو ئەو ئاداب و کللتورانەی کە لە کۆمەڵگەکەتدا هەیە کە دیقەت بدەن ڕۆژانە دەبین ئەو حاڵەتە بەرەو پێشەوە دەچێت کە لە تەلەڤزیۆنەکان باسی هەندێ حاڵەت دەکرێت باسی هەندێ چارەویست دەکرێت کە گوایە ئەو چارە ئەو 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 کەسانەی کە وەکو چارەویست ئێمە ناومان لە ناوە چارەویست بە شێوازێکی غەریب و نامۆ باسی کەیسەکانیان دەکرێت بە شێوازێک باز دەکرێت کە گوایە کۆمەڵگەمان بەرەو ئاقارێکی هەڵدێر دەچێت لەسەر چ ئەساسێک لەسەر ئەساسی یەک نمونە یەک کەیس کە خۆتان دەزانن بابەتی گشتاندن لەسەر نمونەیەک و دواتر پێوانەکردنی بۆ هەموو کۆمەڵگە چ زەرەر و زیانێکی هەیە خۆتان دەزانن زانست زۆر لەوە گەورەترە کە ئێمە لە نمونەیەکە بچووکی کەینەوە بۆیە کاتێک کە تۆ دێی نمونەیەک فەرزی واقع دەکەی نمونەیەک دەپێوی بە بۆ مەترێکە لە گیرفانی خۆتایە دواتر زیانە کۆمەڵایەتی و دەرونی و یاسایەکان لەولاوە لێکەوتەی دەبێت. ئەکید زانست خۆتان دەزانن کە پشت بە چی دەبەستێ پشت بە دەلیل دەبەستێ پشت بە داتا دەبەستێ پشت بە research و لێکۆڵینەوە دەبەستێ خۆشتان دەزانن لێکۆڵینەوەکان و research ەکان و بەحسەکانیش سە لە سە لەوانەیە واقع نیشان نەدەن دەکرێت بڵێین توێژینەوەکانیش بە شێوەیەک لە شێوەکان واقعی سە لە سە نین دەکرێت بڵێین نزیکمان دەکەنەوە لە واقع کەوابێ ئێمە کە دێین باسی لێکۆڵینەوە باسی بەحس دەکەین لەسەر sample ێک ئێمە بۆ توێژینەوەیەک دەکەین لە هەولێر دواتر نەتیجە دەردەچێت، لەوانەیە بڵێین زۆرینەی خەڵکی هەولێر بەو جۆرە بیر دەکاتەوە، بەو جۆرە ڕوانگەی یاخود دیدگای بۆ ئەو بابەتە ئەوەیە، بەڵام ناین ئێمە لە هەموو بڵین لە هەموو کوردستان هەموو خەڵک ئاوا بیر دەکاتەوە. کەوابێ بۆیە زۆر زۆر مهمە توێژینەوە کە تۆ توێژینەوەک دەنووسی سنووری توێژینەوەکە دیاری دەکەیت بۆی دواتر ئەو کەسانێک کە توێژینەوەکەی تۆ دەخوێنەوە بزانن تۆ لە سنوورێک تۆ لە ناوچەیەکە و توێژینەوەت کردووە بۆیە نابێتە نوێنەرایەتی هەموو خەڵکی ئەو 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 هەرێمە یاخود خەڵکی ئەو وڵاتە ئەکی دەوەی کە دواتر دینە سەر بابەتی هۆشیاریەکە بەلانی دەرونیەوە خاتوشەیمە زیاتر تەفاسیلی دەدات ئۆکەی خۆش دەست پێ بکەم نیە بەڵێ بێنینە پێشەوەیان پێویست ناکات زۆر باش تۆزە دەنگ بە بەزی قساکەم ئیشەڵا ئاساییە بێ ئێوارەتان باش جارێکی تر دەست و چاوی خۆش مامۆسا فەرهاد ڕوونکردنەوەیەکی باش و سەتاییە من زۆر بە خێرایی هەوڵەیەم لە ماوەی پێنج بۆ دە دەقە بە کورتی لە لێرە نووسیومە لە سێ بۆ چوار خاڵە باسی هۆکاری ئەوەی کە ئێمە ئەمڕۆ لێرە کۆبووینەوە چییە و لەسەر چوار ئاڕاستە زۆر بە بچووکی بە خێرایی قسە کۆم لە خزمەتانە یەکەمیان ئەوەی ئایا ئەوەی کە ئێمە هەڵمەتمان بۆ کردو ناومان ناوە شکۆ پارێزی بریتە لە چی و ئێمە چی ئەپارێزین لەو چوارچێوەیە دووەمیان بۆچی ئێمە ئەو بابەتە بەلای ئێمەوە گرنگەوە بۆچی بابەتی شکۆ پارێزی و پاراستنی نهێنی کە بەشێکە لە چوارچێوەی هەڵمەتەکە پێویستە هەمومان ئاگاداری بین و هۆشیاریمان هەبێت لە بەرامبەری خاڵی سێمیان ئەوەیە کە چۆن ئەمە بپارێزین؟ هەتا ئێمە ئەگەر ئەو چوارچێوەی ئەمڕۆ بۆی کۆبووینەوە ئەگەر تا ڕادەیەک هەموومان کۆدەنگ بووین لەسەر ئەوەی بابەتێکی گرنگە و بۆچی گرنگە، خاڵی سێیەم ڕەنگە بریتی بێت لە ئەوەی کە ئێمە چۆن ئەمە بپارێزین و کەی و لە کوێ و لە بەرامبەر کێ ئەم ئەرک و بەرپرسیارێتیە بگرینە سەر شانی خۆمان. شکۆ پارێزی ناوی هەڵمەتێکە کە هەوێنەکەی بریتیە لە پاراستنی کەرامەت و شکۆی ئینسان، و لەسەر چەند پایەیەکی زۆر گرنگ ڕاوەستاوە کە قوڵایی کولتووری و ئایینی و قانوونی هەیە لە کۆمەڵگای ئێمەدا. ئەو پایانەی بریتین لەوەی کە ئێمەی مرۆڤ پێویستە کەرامەتمان بپارێزرێ و ئێمەی مرۆڤ پێویستە لە چوارچێوەی پاراستنی ئەو کەرامەت و ڕێزەی کە هەمانە ئەو نهێنیانەی کە خۆمان بە خۆمانی ڕەوا ئەبینین پارێزراو بن و متمانەی ئێمە کاتێک کە ئەیدەین بە کەسێک پارێزراو بێ و لەناو هەموو ئەوانەشا ئەو زانیاریە تایبەتیانەی کە بەهۆی بەرێککەوتنمان لەگەڵ کەسانی دیکە ئەچێتە دەرەوە پارێزراو بێ و هەموو ئەمەش لە پێناوی ئەوەی کە وێنەی ئێمە لە کۆمەڵگا و لە لای خۆمان و خێزان ئەو وێنەیە بێ کە خۆمان ئەمانەوێ نەک دیوێک بێ کە ئێمە ئەو دیوە تایبەتە بە خۆمان و ئەمانەوێ بۆ خۆمان بیپارێزین. ئەمە لە ڕاستیا چوارچێوەی گشتی هەڵمەتەکەیە. بۆچی ئەم پرسە گرنگە لە هەرێمی کوردستان؟ لەبەرئەوەی بەداخەوە دیارە ئەمە تایبەت نییە بۆ هەرێمی کوردستان و من ئاگاداری بەشێک لە کۆمەڵگاکانی تریشم بەهۆی سۆشیال میدیا و بەهۆی ئەوەی کە هەمومان لە ناکاو بەرکرانەوە کەوتین و لە ناکاو بەرەوە کەوتین کە ژووری خەوەکانمان و ژووری دانیشتنمان و شتی تایبەتیمان و وێنەکانمان بچێتە سەر سۆشیال میدیا و بڵاو ببێتەوە و و لە ناکاو خەڵکی ئێمە professional ەکانیش بەسەر ئەوەیا کەوتن کە چۆن مامەڵە لەگەڵ ئەم هەموو داتا شخصیانە بکەن بۆیە تایبەت نییە بە هەرێمی کوردستان بەڵکو گشتیە بەڵام کاریگەریەکەی بۆ ئێمە لە هەرێمی کوردستان زیاترە لەبەر چەند اعتیبارێک کە ڕەنگە بەشێکی پێویست نەکا ئێمە لێرە باسی کەین کەواتە ئەوەی شکۆ پارێزی دروست کردو بریتە لە پاراستنی کەرامەتی هەمومان پرسیارێک کە دێتە پێشەوە ڕەنگە ئەوەی چێ ئەمە بپارێزێ و لە دژی چێ لە بەرامبەر چێ ئێمە هەمومان بەرپرسیارەتی هەڵەگرین لەگەڵ هەر کەسێکا کە دوو دەقە لەگەڵی ڕاوەسین لە قسەکردنا ڕەنگە دوو ڕستەمان لەلا باسکە ئەم دوو ڕستەیە بۆ ئەحمەد و مەحمود و نازەنین و پورزاکانمان نەبێ ئەمە ڕەنگە تایبەت بێ بە من و کەسێک کە قسە ئەکەین و پاراستنی ئەمە لەلایەن ئەو کەسەوە زۆر زۆر گرنگە. ئەوەی کە ئێمە لە چوارچێوەی هەڵمەتەکە پێمان باش بوو، بێجگە لەوەی کە بە شێوەیەکی گشتی لە کۆمەڵگادا ئێمە کەس زانیاری کەسی و تایبەتی بپارێزین، چوارچێوەیەکی تر هەیە کە چوارچێوەی پیشەگەرییە لێرەیە زۆر زۆر گرنگە کە ئێمە پارێزگاری لە پاراستنی کەرامەت و زانیاری و ناوبانگ و شتی نهێنی یەکتر بکەین ئەویش چەند بوارێکی زۆر گرنگەکرێتەوە یەک یەکێک لەوانە بریتە لە بواری پارێزەرایەتی کاتێک کە من پارێزەرم و کەسێک یەتە لام کێشەیەکی تەڵاقی هەیە، یەکەم ئەرکی ئەخلاقی و قانونی من ئەوەیە کە تەفاسیلی ئەو کێشەیە تەنها لای خۆمە و بەقەدەر ئەوە تەنانەت بڕواتە لای ئەو دادوەرەش یە لایەنێکی تر کە پەیوەندی بە کەیسەکەوە هەیە نەک زیاتر لەوە. کاتێک کە پزیشکێکم بۆ نمونە چارەخوازێک دێتە لای من یان چارەویستێک دێتە لای من بە هەمان شێوە ئەو زانیاریە تایبەتانەی کە بەهۆی پزیشک بوونمەوە هاتووەتە لای من ئەمانە لای من پارێزراو بێ. کاتێک کە من مامۆستایەکی ئاینیم نمونەیەکی تر بەهۆی مامۆستا ئاینیەکەمەوە بەهۆی مێزەرەکەمەوە بەهۆی پیشەکەمەوە بەهۆی کارە پیرۆزەکەمەوە کە بانخوازیە و کە کاری دینیە ئافرەتێکی بەڕێز گەنجێک کێشەیەک پرسێک ئەهێنێتە لام ئەمە هی سەر مینبەر نییە. کاتێک کە ئەگەر بابەتەکە هی سەر مینبەر بووە ڕەنگە خۆی لەسەر تەلەڤزیۆن باسی بکردایە لە شوێنێکی تر باسی بکردایە لە ڕاستیا برنە دەرەوەی ئەمانە بۆ ئەوانەی کە ئەندامانی ئەم هەڵمەتەین بریتییە لە بە کاڵاکردنی کەرامەت و ماف و سومعە و زانیاریە کەسیەکانی من لە ناو کۆمەڵگادا لە پێناوی هەر شتێکا بێت تۆ هەر نێتێکت هەیە لە ڕاستیا هیچ لەو کاریگەری و زیانە ناکا کاریگەری هیچ لەسەر ئەو کاریگەری و زیانە بەجێ نایەڵێ کە تۆ لە منی ئەدەی وەکو کەسێک کە هاتووم کەیسەکەی خۆم هێناوە بۆ تۆ. مامۆستایەکی ئاینی بەڕێز کە لەسەر مینبەرێکەوە باسی کەیسی تایبەتی خێزانێک ئەکا لە هەولێرا لە گەڕەکی تەیراوە خانوی ژمارە پانزە یەعنی بەس ناوەکە ناڵێ جاری وا هەیە لە ڕاستیا نێتەکەی گرنگ نییە ئایا لەبەر خوا ئەیکا لەبەر خەڵک ئەیکا لەبەر گیرفانی ئەیکا لەبەر سومعە ئەیکا لەبەر هەر شتێ بیکا لە کۆتاییا هیچ لەو ئازارە زۆرە کەم ناکاتەوە کە ڕەنگە کاریگەری دروست کە یاخود کە ڕەنگە بەجێی بێڵێ لەسەر تاکەکە لەسەر خێزانی ئەو دادەیە یان ئەو گەنجەی کە ئەم پرسەی بردوێتە لا ئەمە بۆ دکتۆر وایە بۆ پارێزەر وایە بۆ ڕاوێژکاری کۆمەڵایەتی و دەرونی وایە بۆ مامۆستایەک وایە کە لە شوێنەکە مامۆستایە و بەهۆی پیشەکەیەوە نهێنیەکی خوێندکارێکی ئەچێتە لا نهێنیەکی مامۆسایەکی تری ئەچێتە لا و هەموو ئەم بوارانەی لە کۆمەڵگادا کە بە یاسا ئەمانە ئەو ناوەیان پێدراوە بە یاسا تۆ مامۆستای ئاینی بە یاسا تۆ پزیشکی بە یاسا تۆ پارێزەری هەر بە یاساش کۆمەڵی ئەرک و بەرپرسیارەتی لەسرە کە زۆربەی زۆری یاسای پیشەگەری ئەو من بەشێکی ئاگاداری ئەو یاسانم زۆربەی زۆریان بە مادەیەک ڕاستەخۆ یان ناڕاستەخۆ باسی ئەوەی تایە کە تۆ پێویستە پارێزگاری لەمە بکەیت کەواتە خاڵی یەکەم بریتی بوو لەوەی کە ئێمە چی ئەپارێزین لە ڕاستیا وەکو هەڵمەتی شکۆ پارێزی وەکو ئەو کەسانێک کە کۆبووینەوە وەکو بەڕێزیشتان کە ئێستا هاتوون بەشدارن ئێمە ڕێز و کەرامەتی مرۆڤ پارێزین شکۆی مرۆڤ پارێزین لە چوارچێوەی پاراستنی ئەو زانیاریانەی کە ئەکەوێتە دەستی کەسێکی تر بەهۆی ئیشەکەی بەهۆی پیشەکەیەوە ئەمە خاڵی یەکەمە کە زۆر زۆر گرنگە ڕوون بێ لای هەمومان و پارێزگاری لەوە بکەین بەرپرسیارەتی ئەوە بریتە لەو ئەرکەی کە ئێمە هەمانە ئەمە بە نیسبەت چوارچێوە گشتەکە هەر پرسیارێکتان هەبێ من لە خزمەتتانم کە ئەمە چی ترەگرێتەوە دووەم شت کە وەڵامی ئەدەمەوە بۆچی ئێمە پابند بین بەم ئەرکەوە ئایا ئەمە ئەرک و بەرپرسیارەتە بێگومان ئەرک و بەرپرسیارەتە ڕەنگە بۆ منی پزیشک بۆ مامۆستایەک بۆ پارێزەرە خۆش بێ لەسەر مێزی ناخواردن لەگەڵ هاوڕێیەک لەسەر مینبەرێک من بێم بە ئارەزوی خۆم بەناو کەوم و هەرچی لامە بیخەمە ڕوو ئەمە ڕەنگە خۆش بێ چێژێکی تیاابێ ئیسفادەیەکی تیاابێ من گەورە بم لایکم زۆر بۆ بێ بەس ئایا بۆچی من پێویستە پابند و بەرپرسیار بم لە بەرامبەر ئەوەی کە ئەمە بهێڵمەوە بۆ خۆم لە ڕاستیە هەر ڕستەیەک کە هەر پیشەگەرێک بەهۆی ئیشەکەیەوە ئەیڵێ لە بەرامبەر هەر کەیسێک پێویستە بە چەند فلتەرێکا تێپەڕێ ئێمە وەکو هەڵمەتەکە و ئەو تیمەی کە هەین پێمان وایە کە ئەمە ئەرکی هەموومانە بەڵام بۆچی ئێمە لە کۆمەڵگای کوردی وەکو پیشەگەران ئاگاداری زمانمان بین، ئاگاداری قەڵەممان بین، ئاگاداری سۆشیال میدیاکانمان بین لە بەرامبەر ئەو بەرپرسیارێتی پاراستنی شکۆیە؟ من لێرە زۆر بە کورتی چەند خاڵێکم ڕیز کردووە. یەکەم، ئەرکێکی ئەخلاقیە وەکو مرۆڤ کە من هەر شتێک بەهۆی پیشەکەمەوە بە متمانەوە لای من دانراوە بە متمانەوە بیپارێزم و ئەمە پێویست ناکە من مسلمان بم مەسیحی بم هەر شتێک بم ئەرکێکی مۆراڵی و ئەخلاقی و ئێتیکیە کە من لەبەر ئەوەی متمانەیەک دروست بۆ لە نێوانمانە پارێزگاریکردن لەو متمانەیە لە ڕاستیا پارێزگاریکردنە لە کەسایەتی خۆم و لە مافی بەرامبەریش کەواتە پێشەوە ئێمە بچینە سەر هەر شتێکی تر ئەمە ئەرک و بەرپرسیارەتی و پابندێکی ئەخلاقی مۆراڵیە و ئەگەر کەسێک بیەوێت لەمە قوڵ بێتەوە ڕەنگە 2000 ساڵ پێش ئێستا ئەگەر بەشێک لە کتێبەکانی ئەرستۆ ئەفلاتون ئەوەی کە تاڕادەیەک دیالۆگەکانی ئەفلاتونی خوێنێتەوە لە هەنێ فقرا زۆر باشترە باسی وەزیفەی یاسا و وەزیفەی پیشەگەران و هەموو ئەوانە کە هەر لەوە ڕەگ و ڕیشەی ئەمە هەیە کە بۆچی ئەرکێکی ئەخلاقیە کاتێک کە مرۆڤ بەهۆی پیشەکەیەوە بەر شتێکەکەوێ ئەم پابەندێ بپارێزێ. دووەم بۆ کۆمەڵگای ئێمە لە ڕاستیا بیرمان نەچێت کە ئەمە ئەرکێکی ئاینیشە. ئاینی ئیسلام پڕە لە ئایەت و لە حەدیس و لە فەرموودە و لە نموونەی جوان لەسەر ئەوەی کە تۆ پێویستە پێش هەموو شتێک ئاگاداری کەسایەتی و کەرامەت و وێنەی براکەت بی، وێنەی مرۆڤ بی. یانی ئێمە حەدیسمان هەیە من ستر عبدا باسی ئەوەش نیە تۆ تەنها موسڵمان پارێزی جاری وایە بەڵکو هەر کەسێک کە بەهۆی ئیشەکەتەوە تۆ واجبی سەرشاندە ئەرکی سەرشانتە کە پەردەپۆشی هەر شتێ بکەیت تەنانەت ئەگەر تاوانێکی کردبێ. ئێ خۆ کەسێک کە زانیاریەک لای مامۆستایەکی ئاینی بەڕێز باسەکە خۆ تاوانی نەکردووە ڕەنگە پرسێکی شخصی بێ پرسیارێک بێ و ئەمە هەر ئەتوانم بڵێم زەربی دەیکە کە تۆ نابێ بیبیتە سەر مینبەر و نابێ بە شێوازێکی تر باسیکەی بۆیە بۆ کۆمەلگای ئێمە سەیتەرەی دووەم کە ئەبێ ڕێگە لە زمان و قەڵەمەکەمان بگرێ بریتە لە ئاین و دینەکەمان کە زۆر بە ڕوونی ڕێگەی لەوە گرتووە کە ئێمە نهێنی کەسانی در بەرینە دەرەوەی خۆمان و بە تایبەتتریش کاتێک کە بەهۆی متمانەوە ئەو نهێتیە هاتۆتە لای من من لە ڕێگا علاگەکەم نەدۆزیوەتەوە شتی تیابێ بەڵکو من کەسێک هاتووە بۆ لام متمانەیەکی بە منە بەهۆی متمانەکەمەوە ئەو نهێنی لای من دانا و لای من بەجێماوە بۆیە پێویستە ئەرکێکی ئاینیە کە من ئەوە پارێزم خاڵی سێمیان کە تا ڕادەیەک ئەتوانم بڵێم ئەمە بەرپرسیارەتێکی یاساییە دەستوری عراقیمان هەیە ئێمە لە مادەی حەڤە زۆر بە ئاشکرا وەکو بنەمایەکی دەستوری وەکو مافێکی دەستوری باسی پاراستنی تایبەتمەندێتی خەڵکەکە. مادەی حەڤە فەقڕە یەک باسی تایبەتمەندێتیەکەکە، مادەی حەڤە فەقڕە دوو ئەوەنەی بیرم ماوە باسی پاراستنی شکۆی ماڵەکە. لە ڕاستیا ماڵ بۆچی پارێزراوە لە قانونی عراقی و لە دەستوری ئێمە لە بەرەوەی کە بەسێک بەشێکە لە شکۆی تۆ و بەشێکە لە تایبەتمەندی من وەکو مرۆڤ و پێویستە پارێزگاری لێ بکرێت. کەواتە ئەمە ئێمە checkpoint و سەیتەرەیەکی یاخود سەیتەرە بە کوردی چی پێڵێن بازگەیەکی دەستوریمان هەیە لەوەی کە ئێمە نابێ بە ئارەزوی خۆمان نهێنی و تایبەتمەندی خەڵک باسکەین لە کۆمەلگای خۆمان خاڵی چوارەمیان بریتە لە پابندی ئێمە لە ڕووی مافەکانی مرۆڤەوە لە ڕووی مافەکانی مرۆڤەوە توانم بڵێم لە دوای بنەما ئەخلاقەکە بنەمای ئاینیە لە دوای بنەما ئاینەکە بنەمای یاسایە لە دوای بنەمای یاسای دەستوریەکە ئێمە شتێکی ترمان هەیە لە دەرەوەی دەستوری عێراق لە چوارچێوەی یاسایە کە عێراقیش و هەرێمی کوردستانیش پابەندە پێیەوە، کۆمەڵە رێککەوتننامەی نێودەوڵەتین کە ئێمە واژوومان کردوون، تەسدیقمان کردوون و بەهۆی ئەوەوە بەرپرسیارین وەکو دەوڵەت و وەکو تاکیش وەکو هەرێمیش لە پاراستنی ئەوانە. باشە ئێمە مادەیەکمان هەیە لە جاڕنامەی جیهانی مافەکانی مرۆڤ مادەی دوانزە بە وشە باسی ئەوەی کردووە کە هیچ لایەنێک بە تایبەت ئەو لایەنانەی کە دەوڵەتن یان نوێنەرایەتی دەوڵەتەکەن یان mandate ی دەوڵەتیان هەیە لە کاروباری خەڵکە کە دەست وەربدەنە ناو کاروباری تایبەتی خەڵکەوە لە ناویشیاندا honor and privacy و ئەو وشەی تریش کە بەکاری هەن reputation واتە شەرەف، تایبەتمەندێتی و سومعە و ناوبانگی کەسان بنەمایەکە لە چوارچێوەی مافەکانی مرۆڤ ڕەنگی داوەتەوە. وابزانم مادەی حەڤەیە لە ڕێککەوتنامەی تایبەت بە مافە مەدەنی و سیاسیەکان هەمان شت بە شێوازێکی تر دووبارە ئەکاتەوە. کەواتە بازگەی چوارەم بریتییە لەوەی کە ئێمە لە چوارچێوەی یاسای نێودەوڵەتی مافەکانی مرۆڤیشا بە هەمان شێوە پابەندین بەوەی کە ئەو نهێنیانەی کە بەهۆی متمانەوە دێتە لای ئێمە نەیبەینە دەرەوە. خاڵێکی تر کە تا ڕادەیەک کاڵترە بەڵام توندترە بۆ کۆمەڵگای ئێمە ئەوەیە کە ئێمە پاراستنی نهێنی و نەشکاندنی متمانە پێم وایە کە نەریتێکی زۆر جوانی کوردەواریە و عمقێکی زۆر زۆر قوڵی کولتوری هەیە لە ناو ئێمە کەواتە ئەرکی پێنجەم کە پابندمانەکە بریتە لەوەی کە ئێمە لە ڕووی کولتوریەوە لانی کەم شوێن پێی ئەو شوێن پێی ئەوانە کەوین کە لە پێش ئێمەوە هاتوون و پاراستنی نهێنی و پاراستنی شکۆ و پاراستنی متمانە لە نێوان یەکترا کاتێک کە بەهۆی ئیشەکەەوە شتێک هاتۆتە لای من ئەمە پێم وایە نەریتێکی زۆر جوانی کوردەواریە و لە ئەدەبیاتی کوردیا بوونی هەیە ئەمە ئەگەر تۆ تێبینیکەی لە هەنێ شعرا نەک تەنانەت دەست لە دوای گۆران و لە لە ڕوانگە و لە شعری نوێ بەڵکو لە شعری کۆنا ئێمە چەند شتێکمان هەیە هەتا نالی لە چەند شوێنێکا ئەگەر بە قوڵی بۆی بگەڕی بەشێک لە ئەو هێرشەی کە ئەیکاتە سەر و ئەوانەی کە لە سەرەوەی خۆن بریتیە لەو تیجارەتەی کە بە پیشەکانەوە ئەیکەن جا بەهۆی ڕیشەکانەوە بێ یان بەهۆی هەر شتێکی ترەوە بێ کە زۆر جار لێدانە لە کەسی تر و لە کەسی دڵسۆز لەبەرەوەی کە پێیان وایە زمانیان درێژە و بەهۆی پیشەکانەوە توان هەنێ قسە بکەن بۆیە خاڵی پێنجەم بازگەی پێنجەم بە بۆچوونی من بریتیە لەوەی کە ئێمە خۆشبەختانە خاوەنی کولتوورێکین کە متمانە ئەپارێزێ و خاوەنی کولتوورێکین کە پەیمان ناشکێنین و ئێمە لە کوردەواریا کە یەکێک لەو بنەما ئەخلاقیانەی کە هەمیشە پێوەی پابەندین ڕەنگە زۆر جار تف لە خەڵکی تر کەین لەبەر ئەوەی کە پەیمانی شکانوە لەبەرەوەی کە شکۆی کەسێکی خستۆتە ژێر پرسیارەوە بەهۆی بەرژەوەندیەکی خۆیەوە ئێمە خۆپەرست نین و پێم وایە بەشێکی ئەو هەڵمەتەی کە دروست بووە لە 20 ساڵی ڕابردووە بەهۆی سۆشیال میدیا و ئەوە بریتی بێت لە ئەو ڕەگە خۆپەرستیەی کە ڕەنگە لە هەموو مرۆڤەکا هەبێ لە هەر شوێنێکا ئەژی و بە تایبەتیش ئەوەی کە من لەسەر حسابی تۆ خۆم بەرمە پێشەوە خۆم گەورە بکەم گیرفانم پڕ بکەم ئەمە لە کوردەواریە ڕەت کراوەتەوە پێشتر ئاخر شت کە ئەمەوێ باسی کەم ئەوەیە کە ئێمە چۆن ئەمە پارێزین ئەمە خاڵی سێمە دیارە چەند شتێکی ترێ بەس بەجێ هێڵم بۆ دوایی لایەنە دەرونیەکەی لەسەر ئەوەی کە بۆچی ئەمە پارێزین زیانەکانی ئاشکران یعنی من نایەمە سەر زیانەکانی هەروەکەوەی چۆن ئاو نەخۆیتەوە زیانەکان بریتین لە چی ئەمە پێویست ناکە خەڵک بێ دو ساعت قسەم بۆ بکات و ئاو یعنی ژیان وە لە ڕاستیا نهێنی من یعنی ژیانی من یعنی کەرامەتی من شکسپیر لە یەکێک لە تێکستەکانیا ئەڵێ ئەگەر ئەتەوێ من بکوژی بڕۆ سومعەم بشکێنە و کەرامەتم بشکێنە ئەوە کوشتنی منە نەک کوشتنی ڕۆحی من و تۆ جەستەی من بکوژی چۆن ئەمە ئەپارێزرێ زۆربەی زۆری ئەوانەی کە لە بواری پیشەیە ممارەسەی پیشەیەکەکەن پارێزەرن دادوەرن یان مامۆسای ئاینین یان لە یاسای تایبەت بە پیشەکەیانە یان لەو ڕێنمایانەی کە وەزارەتە تایبەتمەندەکان دەریان کردووە فەقەڕەی تیایە، بڕگەی تیایە، ماددەشی تیایە تەنانەت بۆی کە چۆن پێویستە ئێمە پابەند بین بە پاراستنی ئەوانەوە. پابەندیەکە تەنها بریتی نییە لەوەی کە من هیچ نەڵێم. هەندێک جار پابەندیەکە زیاترە لەوە. بریتییە لەوەی کاتێک کە من بەهۆی پارێزەرایەتیمەوە ئاگاداری پیشەی پارێزەرایەتیم بۆ نموونە بەهۆی پارێزەرایەتیمەوە فایلێکم یەتە لا ئەرکی سەرشانی من بۆ پاراستنی شکۆی ئەو کەسەی کە یەتە لای من چارەویستە یان client ە تەنها بریتی نییە لەوەی کە من لەسەر تەلەڤزیۆن باسی کەیسەکەی نەکەم. بەڵکو پێویستە دۆڵابێکم هەبێت دۆڵابەکەم قفڵ بێ بۆی کە کەیسەکەی نەکەوێتە دەست کەسێکی تر هاوڕێیەک دێ بۆ لام بەدەم قسەی خۆشەوە سەیرکا ڕسمی خەڵک سەیرکا و ناوەڕۆکی خەڵک سەیرکا و شتی خەڵک سەیرکا بۆیە چەند ڕێکاریەکەیە بەڕاستی زۆر زۆر گرنگە چۆنیەتی پاراستنەکەی یەکەم بە ئیرادە ئەکرێت دووەم بە پار بە گرتنی زمانمانەکرێت سێم بە هۆشیاری بوون بەرامبەر بە چۆنێتی بەکارهێنانی لایک و کۆمێنت و قەڵەمەکانمانەکرێ و چوارەمیشان بەگرتنەبەری چەند ڕێکاریەکە کرێت کە ئەو ڕێکاریانە بەشێکن لە بەرپرسیارەتی وەزیفی من جا لە هەر میهنەیەکای لە هەر جۆرە پێگەیەکای من پێم باشە لێرەوە کۆتایی پێێنم هەنێ بەڵێم گوێ لێ بێ یعنی تکایە کۆتایی پێبێنە زۆر زۆر خۆشحاڵم ئەگەر هەر پرسیارێک هەبوو بەسەر چاو ئەتوانین درێژەی پێبین لە چوارچێوەی پرسیار و وەڵام بەس ئەوەی کە گرنگ بوو لە ڕاستیا بەلای منەوە تاڕادەیە گەیانم ئەوەیە کە ئێمە چین و شکۆ پارێزی مەبەستەکە بریتە لە چی پایەکانی بریتین لە چی و بۆچی ئێمە پێویستە ئەو بەرپرسیارێتە هەڵبگرین کە ببینە پارێزەری شکۆ و متمانە و کەرامەتی خەڵک و چۆن چۆنیش ئەوە بکەین ئەگەر دواتریش هەر پرسیارێکی تر هەبوو من لە خزمەتانم بەسەر چاو زۆر نەهاتیشمە سەر تەفاسیلی مادەی ئەوە ئەڵێ چی و بەندی ئەوە ئەڵێ چی لەبەرەوەی کە پێم وانە بوو کە زۆر پێویستەکە بەرپرسیارێتەکە زۆر زۆر ڕوونە و ئەگەر هەر کەسێکیش پێویستی بە مادە یاسایەکان ئێمە لە یاسای سزادانی عێراقی چەند مادەیەکمان هەیە تایبەتە بەمە، بێجگە لە دەستوور، ئێمە لە یاسای تایبەت بە یاسای پارێزەرایەتی هەمانە و ئێمە لە یاسای تایبەت بە پیشەی پزیشکی هەمانە چەند یاسایەکی ترمان هەیە کە بە جۆرێک لە جۆرەکان بەرپرسیارەتەکانیان ڕوون کردوێتەوە زۆر زۆر سپاس بزانم شتێک هەبوو لە خزمەتانم دوایی. بەڕێزان ئێمە هەر پیشەیە کە هەیە کۆمەڵێک بنەما و ئاکاری ئەخلاقی پیشەی هەیە دەکرێت بۆنە کاتێک کە دکتۆرێک تەخەڕوز دەکا چەند ئاکارێک چەند ئەخلاقێکی پیشەی هەبێت کە ئەوە سوێندی لەسەر دەخوات بۆنە یاساناسێک بە هەمان جۆرە دەروونزانێک بە هەمان جۆر بەڵام بە شێوازێکی گشتی کۆمەڵێک بنەمای ئاکاری هەن کە دەکرێت مشتەرەکن لە بینی هەموو پیشەکاندا ئێمە بە تەفاسیلی باسی هەمویان ناکەین بەڵام ئەوانە باز دەکەین کە تا ڕادێک پەیوەستن بەو هەڵمەتەی ئێمە یاخود پەیوەستن بە بۆ بارودۆخی کە ئێمە مەبەستمانە و هەدەفی سەرەکی کە ئێمە دەڵێین شکۆ پارێزی ئینسان یەکێک لەو بنەمانە ئەوەیە کە بنەمای سوودگەیاندن و زیان نەگەیاندنە واتە کاتێک کە تۆ کەسێک دێتە لای تۆ بۆ هەر مەبەستێک بۆ هەر بۆ لای هەر پیشەکارێک تۆ دەبێت تەنها سەرنجت لەسەرەوە بێت کە چۆن دەتوانی هاوکاری ئەو کەسە بکەیت لەسەر بنەمایەکی زانستی بنەمایەکی ڕاست و دروست کاتێک کە نەتوانیت ئەو ئەو کارە بکەیت لە باشترین دۆخدا ئەو پەڕی ڕاستگۆی و شەفافیت بەکاردێنی لەگەڵ کەسەکە کە تۆ ناتوانانی لەو لەو حاڵەتەدا هاوکاری بی بۆ ئێمە لە لە بازنە ئەکادیمیەکەدا حاڵەتێکمانەیە پێ دەوترێت referral یعنی ئێمە بتوانین کاتێک کە ئێمە نەمانتوانی هاوکاری و کەسە بکەین بۆ لای کەسێکی تر دەکرێت شارەزاتر بێت لە چارەسەرکردنی خودی ئەو کێشەیە بۆ ئەوە یەکێکە لە هەرە بنەما ئاکاریە گرنگەکان کە پێویستە بەکاری بێنین یەکێکی تر لەو بنەما ئاکاریانە کە زۆ زۆ گرنگە و زۆریش باسمان کرد ئەمڕۆ بنەمای نهێنی پارێزی کاتێک کە تۆ دێی نهێنی ئەو کەسە باس دەکەی لە شوێنێک بە تایبەتی شوێنێکی گشتی کە ئێستا باسمان کرد لەسەر میدیا و سوسیال میدیا خۆتان دەزانن بابەتی میدیا و سوسیال میدیا بابەتێکە زوو دەتەقێتەوە لە یەک وەختا تۆ بێ چیرۆکێک باز بکەیت کە چیرۆکەکە تۆزێ نامۆ بێت ئەکید ینی بڵاو دەبێتەوە لە ماوەیەکی زۆر کەمەدا لە ماوەیەکی زۆر کەمدا زۆرترین دەکرێت زۆرترین بینەری هەبێت بینەر و بیسەری هەبێت بۆیە کاتێک کە تۆ هاتی نهێنی کەسێکت باس کرد ئەکید بە تایبەتی ئەو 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 باسکردانەی کە کەیسەکە زۆر بە ڕوونی زۆر بە وازحی دەتوانێت خۆی تێدا بناسێتەوە هەندێک جار هەر ئەوە نییە کە خودی چارەویستەکە خۆی تیا بناسێتەوە هەندێک جار کەسانی دەوروبەریش دەزانن وا بە شێوازێکی ڕوون بە شێوازێکی تەفاسیل باسی تایبەتمەندی ئەو چارەویستە دەکەن کە من کە خێزانی ئەو کەسە بم یاخود هاوڕێ ئەو کەسە بم زۆر بە ئاسانی بتوانم ئەو کەسە بناسمەوە بۆی وەکو کاک دکتۆر ئاماژەی پێکرد تەنها جاری وایە تەنها ناوەکە دەمێنێت ینی ناوەکەش گوتن و نەوتنەکەی پێم وابێ هیچ لە بابەتەکە ناگۆڕێ کاتێک هەموو شتەکەت وتووە بۆیە کاتێک کە تۆ ئەو ئەو بنەمایە شکان زۆر بنەمای تر دەشکێنیت بۆ نمونە یەکێک لەو بنەمانێک کە تۆ کاتێک کە نهێنی و کەسەت نەپاراست و نهێنیەکەت شکاند دێیت بابەتێکمان هەیە پێ متمانە متمانە خۆتان دەزانن بەردی بناغەی دروستکردنی هەموو پەیوەندیەکی دروست یاخود پەیوەندیەکی سەلیمە کاتێ ئەو ئەو نهێنی نهێنیە درکێنرا یاخود تۆ ڕێز لە تایبەتمەندی ئەو کەسە نەگرت ئەو متمانەیە کە دەکرێت دروستیش بووبێت بشکێت یاخود بڕوخێت وەکو پردێکە خۆتان زانە و متمانەیە بۆیە کاتێک کە ئەو متمانەیە نەما کۆمەڵێک شت ڕوودەدەن بۆ نمونە کە متمانە دروستبوونی متمانە خۆی چەندە تەسیری هەیە بەسەر چارەسەری حاڵەتەکەی دواتر دەکرێت بڵێ کەسەکە بخیتەوە بارودۆخێکی زۆر خراپتر لەوەی کە ئێستا تایەتی واتە ئەو کەسە ئەو کاتە کۆمەڵی کێشەی تری بۆ ئیزافە دەکەی کە دێنەوە سەر هەمان بنەمای یەکەم کە وتمان بنەمای سوودگەیاندن و زیاد نەگەیاندن لێرەدا تۆ نەک سوودت نەگەیان زیانت گەیاند کەوابێ ئێمە دەبێت زۆر زۆر ئاگاداری ئەو بابەتە بین بابەتی نهێنی پارێزی کە هەرێکەمان لە لایەن خۆمانەوە زۆر بە جوانی ئیشی بۆ بکات و درێغی نەکات لەو بابەتە شەیماخان بابەتی نهێنی پارێزی دەدەم بەڕاستی ئەوەی کاک دکتۆر توانا باسی کرد کە چۆن دەپارێزرێ ئۆکەی مە هەمومان دەزانین ئەو کەسانەی کە چارەویستن و دێن سەردانی مە دەکەن و ئێمە و بنەمای سەرەتا کە کاک فەرهاد باسی کرد سوودگەیاندنە نەوەکو زیان گەیاندن باشە زۆر گرینگە ئێمە من دەڕۆمە سەر لایەنە دەرونیەکەی باشە کاتێک کە کەسێک دێتە لای ئێمە هەر با بە خۆمان پرسیار لە خۆمان بکەین ئایا تو برادایەتی کەسێک دەکەی لە ژیانی خۆت کە دەوی پەلبی و هەرچت لەکنی باس کرد بچی لەکن برادەرەکانی تکەت باسی کاتەوە برادەرایەتی کەسێکی ئاوامان پێ خۆشە؟ بێگومان نەخێر. بەڕای منیش هەر چارەویستێک هەر client ێک کاتێک کە کەسێک هەڵبژێرێ تەماشای بکە لەوانەیە زۆربەی جار ئەو کەسانی کە ئەو چیرۆکانە باس دەکەن بە مەبەستیەوە باسی بکەن کە بۆ منە client یان زۆربی یان چزانم بازاریان گەرم بی بەس لە پاشانەوە بە پێچەوانەوەیە من گەر وەک خۆم چارەسەرکارێک هەڵبژێرم بڕۆکەیت کامیان هەڵنابژێرم ئەوانەی کە دێنە سەر تەلەڤزیۆنی چونکە سڕ دەزانم شتەکانی من پارێزراو نابی لەکنی لەوانەیە ڕۆژێک لە ڕۆژان کو چیرۆکی کەسێکی باس دەکا بەش بە هەمان شێوە چیرۆکی منی باس کرد و ئێمە نۆتمان لە بەردەست دەبی دەفتەرێکمان دەبی کە یارمەتیمان دەدا ئەو پرۆسی چارەسەری تێدا بنووسینەوە فیلمان دەبی کە کەیسەکان هەیەە تەنانەت لە هەندێک ڕێکخراو ئەو فیلانەی کە هەیە بە ناوی کەیسەکانیشەوە نیە بەرکو بە لەمبەرە واتە بە ژمارەیە هەتاوەکو تەنانەت سەرپەرشتیارەکەشت کەیسی فلان نەوەک نەمبەر نەک ناوەکەی زۆر زۆر گرینگە کە فایلەکان ئەو دەفتەری نۆتەی کە هەمانە لە هەر کاتێکدا لە هەر شوێنێک کەیسەکە پێی ناخۆش بوو دەتوانانی قەڵم یان داوات لێ بکە کە قەڵەمەکەی دانێ هەموو مافانەی هەیە چارەویست دەتوانێت داوات لێکە نۆت نەنووسی دەتوانی ئەسڵەن لە کۆتایی پرۆسەکە داوای دەفتەرەکەت لێ بکە بڵێ من پێم خۆشە ئەو نۆتانەیە تو نووسیتت بێتەوە لای خۆم یاخود نەمینێ کەواتە زۆر زۆر گرنگە ئێمە ئاگداری ئەرکەکانی خۆمان بین بەرامبەر بە نهێنی پارێزی و هۆشیاری بکەینەوە ئەو چارەویستەی کە دێتە لامان چ مافێکی هەیە مافی ئەوەی هەیە کە پرۆسەکە ڕاگری مافی ئەوەی هەیە کە دەفتەری نۆتەکەمان لێوەربگری مافی ئەوەی هەیە کە هەموو ئەو زانیاریانەی کە دەکەوتە بەردەستیمان بە فیل و بەناو و بە تەنانەت کاتی هاتنەکەشی لامان باشە زۆر زۆر گرینگە کاتێک ئێمە دەروون ناسین کاتێک پرۆسی چارەسەری پێشکەش بە کەسەکان دەکەین کەرامەت و شکۆی ئەو کەسەمان لا گرنگ بی چونکە ئەو هەندێک چیرۆک هەیە لە ژووری چارەسەری باس دەکرێ بەڕاستی ئەو کەسە پێی خۆش نییە ئەسڵەن لە تۆش جێی لێ بیتەوە جارشکە هەر لەو دانیشتنەیە کە باس دەکرێ و ئەو expression و ئەو دەربڕینی هەست و سۆزەیە کە دەکرێت کە لە دواییدا پێی خۆش نییە باس کرێتەوە لەبەرەوە گەر ئێمە باسی کەینەوە گەر ئێمە لەو یەکەیە کە ئیش دەکەین باسی کەینەوە یان لەو سەر تەلەڤیزیۆنێک لە ڤیددیویەکی social media مان بەحساب بەحساب دەرسی کۆمەڵگە دەدەین بەحساب ئامۆژگاری کەسانی دکەین دەکەین پێ زۆر زۆر زیان لە دەروون لە کەرامەت لە شکۆی ئەو کەسە دەدا بەوەی کە من متمانەم پێی کرد بەس ئەو شکاندی و لە دواییدا ستیگمایەک دروست دەبی لەلایەن چارەویستانی دیکە کە بەڕاستی بۆ خۆمان دەزانین بواری دەرونی و چارەسەری دەرونی بە تایبەت بوارێکی زۆر زۆر نوێ لە دنیا دوای زۆر نوێتر و نامۆترە لە کوردستان گەر ئێمە بچین بەو شێوازەی کە سەتای دەرکەوتنمانە نهێنی خەڵکی بشکێنین زیان بە شێوازی بیرکردنەوە و دنیابینینیان بەرامبەر بە خۆمان بگەێنین داهاتوێکی باشی نابێ بەڕای من و هەڵمەتی شکۆپارێزیش هەر لەبەر ئەو مەبەستە بوو سەری هەڵدا بەڕاستی جا زۆر زۆر گرینگە ئاگداری بین ئێمە کە باسی ئەوە دەکەین کە نابێ بشکێندرێ نابێ و نهێنیە بشکێندرێ نابێ باس بکرێ بەڵام ئێمە وەک چارەسەرکارانی دەرونی وەک دەروون ناسان لە چەند کاتێکدا ناچارین کە ئەو نهێنیە بشکێنین ئەویش سێ سێ با بڵین بارن کە ئێستا دێنە سەری باسییان دەکەم سەرەتا و پێش هەموو شتێک هیچ پرۆسەکی چارەسەری دەرونی دەست پێ ناکرێ بەبێ گرێبەست واتە گرێبەستێک لە نێوان من و ئەو چارەویستەدایە کە هەموو ئەو خاڵانەی تێدا ڕوون دەکرێتەوە لە ڕووی نرخ نرخی دانیشتنەکان ئەگەر با بڵین لە شوێنی کلینیکێک بێ یان لە پێویست بکە پارە بدرێ لەلایەن چارەویستەکەوە کاتی دانیشتنەکان ڕۆژی دانیشتنەکان ئەو با بڵێین کاتێک کە دەبیندرێ هەموو ئەو بنەمایانی کە ئەنگۆ لەسەری ڕێک دەکەون لە هەندێک شوێندا تەنانەت زۆری ئەو چارەسەریەشی لەسرە کە کەیسەکە وەری دەگری ئایا ئەو چارەسەریە CBT ە بوونگەرایە هەر چارەسەرێک بێ وەحاصل کە وەری دەگرێ ئەوەشی لەسرە کەواتە لێرەدا گرێبەستەکە کە هەردوو گواژووی دەکەن و لە ناو ئەو گرێبەستە گرنگترین بەشی ئەو گرێبەستەوەیە کە هەموو زانیاریەکان بە تایبەت زانیارە تایبەتیەکانی ئەو کەسە دەپارێزێت لە سێ حاڵەت نەبێ حاڵەتێکیان کاتێک کە کەیسەکە مەترسی خۆکوژی لەسرە پلانی خۆکوژی هەیە مەترسی ئەوەی لەسرە کە کارێک ڕفتارێک بکە کە زیان بەخۆی بگەێنی باشە و پێشەوەی کە بشکێندرێش ئێمە پێی دەڵێین نزیکترین کەسی چیە کە بتوانین لای باس بکەین ناچین ڕاستەوخۆ بە هەموو دنیاە بڵین یان هەموو عیلەکەی بڵین کەسێک کە بۆ خۆی هەڵی دەبژێرێ باشە کاتە ئەو کاتانەی کە مەترسی لەسەر ژیانی کەسەکەیە لەلایەن خۆیەوە ئەو کاتانەی کە کەسانی تر بەهۆی ئەو چارەویستەوە مەترسیان دەکەوێتە سەر بەڕاستیەوە بەرپرسیارەتێکی گەورەیە چونکە ڕای گشتی و لە بۆ چۆن دڵی سەلامەتی و باشترکردنی دۆخی کەسەکەیە کە تۆ قرار دەدەی ئەو نهێنیە بشکێنی چونکە لە دواییدا بەرپرسیارەتی دیکە دەکەوتە سەرمان و لە کاتێکدا کە یاسا داوا بکە بەڕاستی ئێمە لێرەدا کە ناچارین ئەو نهێنی پارێزیە بشکێنین ئەویش هەمووی نا ناڵێن فلانە کەیس هاتە کنم لە ئەلفی هەتایە نا بێگومان نا لەوانەیە فیلێک بێ داوای بکەن ئێمە پێویست بکە پابند بین بەو یاسایە و بیدەین لە بەو شێوازە ئێمە ناچارین لەو کاتانەدا نهێنی بشکێنین بەڕاستی بەڵام ئەویش ڕێکار و بنەما و شتی تایبەت بە خۆی هەیە کە ڕاستەوخۆ پێویستە لەگەڵ کەیسەکە قسەی لەسەر بکرێ و ئەو کاتەدا ئێمە لە سەرەتا ناچارمان کردیتەوە لە گرێبەستەکە و consent ەکەی نێوانمان کە پێویستە پابند بین هەردووکمان پێوەی زیانەکانی زیانەکانی ئەو هاوبەشی پێکردنە چییە؟ کاتێک زیانە یاسایەکان کە کاک دکتۆر هەندێکی ئاماژە پێدا و لایەنە کۆمەڵایەتیەکەش کاک فەرهاد ئاماژەی پێدا ئێمە کاتێک دێین لەسەر تەلەڤیزیۆنی باسی کەیسێک دەکەین کە کەیسێکی نیقاب بووە کە کەیسێک بووە عیلەکەی هەمووی دیندار بوونە بەڵام ئەو ئافرەتە چۆن دەڵێ پەیوەندیەکی بە حساب ناشەرعی و بێزراوی هەبووە لەگەڵ شوبرایەکەی ئێمە دێین. دەستکاری کلیلی ناو مێشکی ئەو کەسەی دەکەین کە ئۆکەی ئەم چوم سیقەم پێی کرد ئەوم لە کنی باس کرد چۆن شتێکی ئاوا تایبەت باس دەکا ئێمە دەستکاری ئەو دنیابینیەی وی دەکەین بە کەسێکی بێزراو باسی دەکەین دەڵێنە لایەنە دینیەکەی چەند بەقوەتە و لە کاتێکیشدا خەریکی خیانەتە گەر بەو شێوازە دەرونیەکە بێ ئێمە دەستکاری ئەشیا دەرونیە زۆر گرنگەکانی ناو مێشکی ئەو کەسە دەکەین بەڕاستی. کە ئەو بەشەی کاکتوانە ئاماژەی پێدا زۆر زۆر گرنگە ئەو وێنایە و کەسە دەیەوێت کەسانی دیکە ببینێن بەو شێوازە نییە. ئەو ئافرەتە لاوانەیە نەیەوێت کەسانی دیکە بە خیانەتکار باسی بکەن بەس من وەک خۆم گەر چارەسەرکاریش نەبم هەر کەسێکی دیکە بی هەر کەسێک ببینێ کە لەوانەیە نیقاب بێ و ڕیشی درێژ بێ یەکسەر ئەو کەیسەت بەبیر بێتەوە. و لەلایەنە کۆمەڵایەتیەکەشی بەڕاستی مەبەستەکە چیە ینی لێرە ماموو شک لە شوبرایەکانمان بکەین هەمومان شک لە براژنمان بکەین کە لەوانەیە پەیوەندی لەگەڵ برایەکانمان هەبی زۆر زۆر گرنگە کە کاتێک چیرۆکێک باس دەکرێ بزانی بە چ مەبەستێک باس دەکرێت بۆ منە من وەک خۆم ڕخنەی زۆرم لێگیرا چکە من کتێبێکمەیە هەر ڕێک لەسەر case study ەکە باشە بەڵام ئەو شێوازە زۆر جیاوازترە لەو شێوازێک کە من دێم بەبێ هیچ ڕەزامەندێکی ئەو کەیسە چیرۆکەکەی باس دەکەم. باشە بەڵام بۆ نمونە لەو کتێبەی من کە باسم کردیە پرۆسی چارەسەریەکە چۆن بووە و کەسە چۆن بەسەر نەخۆشەکەی دازاڵ بە سەرەتا پێش هەموو شتێک ڕەزامەندی خۆی بەخۆی ڕەزامەندیدایە بۆ خۆی هاتەلام بە ئەوە بکەین کەواتە ڕەزامەندی وەرگتن زۆر گرنگە تەنانەت لەوانەیە ئێمە چیرۆکی زۆر جیاوازمان دێتە پێش لەوانەیە لە کاتێک لە کاتەکان پێمان خۆش بێ بەحسەکی بکەین پێمان خۆش بی توێژینەوەکی case study بکەین پێمان خۆش بێ کتێبێک بنووسین لەسەر ئەو حاڵەتە بەڵام پێویستە ڕەزامەندی وەرگیرێ بەڕاستی لەبەرەوە زۆر زۆر گرنگە کە ئاگدار بین کەی لە چ کاتێک و چۆن نهێنیەکان دەشکێنین بۆ نمونە کاتێک من لە ڕێکخراوێک کار بکەم بێگومان سەرپەرشتیارەکەم ئاگداری ئەوەیە کە من ئەو کەیسانەمەیە و پرۆسی چارەسەریەکە بەو شێوازەیە بەڵام پێویست ناکە کە پێویست ناکە ئەوی پرسگەکە بزانی ئەو کەیسە لە ژوورێ لەگەڵ من باسی چی کردە لە محکەمەی لاوانەیە پێویست نەکە ئەو چاودێرەی پێش دەرگای دادگاییەکە بزانی کە لە ناوەوەی دادگایی کردنەکە چ ڕوویدایە لەبەرەوە زۆر گرنگە لەو یەکانەی کە کار دەکەین ئاگدار بین چکە ئێمەش هەموو کاتێک لەوانەیە case conference مان هەیە ئێمە case conference ەوەیە کە لەسەر حاڵەتێک هەموو ئەوانەی ئەو یەکەیە کۆ دەبنەوە و باسیەوە دەکەن کە چی بکرێت لە بۆ یارمەتیدانی ئەو کەیسە و هەمووشمان دەزانین کە باسی کامە کەیس دەکرێت بەڵام لێرە هەموو ئەوانەی ناو case conference ەکەش پابندی ئەو نهێنی پارێزیان و لەوێ دەمێنێتەوە ئەو شتانە. و تکایە پرسیارێکتان هەبوو لای خۆتان بینوسن ئێمە خۆشحاڵ دەبین بە وەڵامدانەوەیان ستیگما باوەڕ دەکەم هەمومان دەزانین ستیگما چییە وایە ئەو لەکە دەرونی و کۆمەڵایەتیانەی کە کە هەیە سەرەتا و پێش هەموو شتێک بە شێوازێکی گشتی ستیگما بریتە لەو تێڕوانین و بیر و باوەڕە نەرێنیانەی کە بەرامبەر بە گروپەک یان کەسێک کۆمەڵگا هەیەتی یاخود تاکەکانی ناو ئەو کۆمەڵگایە هەیەە لەسەر ئەساسی ئەوەی کە لەوانەیە جیاواز بن لەوانەیە هەندێک کارەکتەر و سیفەتی جیاوازیانە بلۆنم ناوانەی کەمەندامن ئەوانەی کە نەخۆشی دەرونیان هەیە یان ئەو فەقیرانە ئێستا منداڵێک ناوێری یەک تۆز جوڵەی بکە دەرێنە منداڵە ئۆتیزمە ینی ئۆستیگمایەکی زۆر بەڕای من جیاوازە کە دروست بووە ئەی منداڵ جوڵەی نەکە چ بکایانی من هەموو جار پێیان دەڵێم گەر کەسێک وام پێ بڵێ لەبەرەوە ستیگما واتە ئەو بیر و باوەڕە نەرێنی و هەڵانەی کە ئێمە بەرامبەر بە گروپەکەمانە لەسەر ئەساسیەوەی کە ئێمە جیامان کردینەوە ئەوانە کارکتەری جیاوازیان هەیە. من چوار لایەنی گرنگ لە ستیگما باس دەکەم سەرەتا label کردن یاخود مۆرک لێدان لەسەر شتێک لۆ نمونە شێت ئالوودە بوو یان ئۆتیزم باشە ئێمە کە سەرەتا دین label یان لێدەین مۆریان لێ دەدەین لەسەرەوەی نازناوەچیان ناوەچیان لەسەر دەسەپێنین ئێمە دێین stereotype ەک یاخود بیر و باوەڕێکی تەقلیدی و باوی نەرێنی بەسەر ئەو کەسانەدا دەسەپێنین کە بۆ نمونە لە کۆمەڵگای خۆمان تقریبا 300 نەخۆشی دەرونی هەیە بەر هەمویان دڵین شێت باشە و ئەو stereotype ەشی کە بەرامبەر ئەو مۆرک لێدانە دروست بووە بریتە لەوەی کە کەسێک کە نەخۆشی دەرونیە بی توندوتیژە بە پێچوانەوە لە بەپێی زۆر زۆر توێژینەوە ئەو کەسانێک کە گرفتێکی دەرونی یاخود شڵەژانێکی دەرونیان هەیە زۆرترین توندوتیژیان بەرامبەر دەکرێت لە جیاتی ئەوەی بەرامبەر بە کەسانی دیکە بیکەن و ئێمە کە هاتین مۆرکمان لێدا و بیروباوەڕێکی تەقلیدی و باوی نەرێنیمان بەرامبەر ئەو کەسانە هەبوو دێین دیان دەکەینەوە ئەوان و ئێمە. باشە ئەوانەی کە گرفتیان هەیە و ئێمە کە نیمانە بەو جیاکاریە ئێمە دێین لە زۆر شت بێبەشیان دەکەین لە نمونە لەوانەیە زۆربەی کەس ئەگەر بچیتە داوای کچێک لە بۆ هاوسەرگیری گەر بزانن پێشتر ئەو کەسە ئاڵوودە بووە گەر بزانن پێشتر ئەو کەسە گرفتێکی دەرونی هەبووە کاریگەری بکاتە سەر ژیانی هاوسەرگیری کاریگەری بکاتە سەر پێدانی کار یاخود پێدانی هەلی کار و ڕەخساندنی هەلی کار لە بۆ ئەو بەڕێزانەی کە لە کاتێک لە کاتەکان گرفتێکی دەرونیان هەبوو یاخود ئاڵودەی هەر مادەیەکیان هەر شتێکی دیکە بووین جا کاتێک لە ستیگما تێگەیشتین ئێمە پێویستە بزانین okay ئەوە زانیمان ستیگما چیە و چۆن دەکرێت بەس چۆن بیڕەوێنینەوە چۆن کەمی بکەینەوە ببورن بەڕێزان پێش هەموو شتێک ئێمە پێویستە خۆمان هۆشیار بکەینەوە سەرەتا کە کاک فەرهاد باسی کرد هۆشیاری بریتە لەوەی کە تۆ ئاگدار بی کە چ دەڵێی ئاگدار بی کە چ بەرامبەر دەگوترێ و ئاگداری ئەو وشە و هەڵسوکەوت و ئەو شتانە بی کە بەرامبەر بە کەسانی دیکە دەکەی من شتێکی زۆر ڕستێکی زۆر بەسیت هەموو جار بە کەسەکانی دیکەی دەڵێم ئەتۆ چۆن پێت خۆشە مامەڵەت لەگەڵ بکرێ بۆ شێوازە مامەڵە لەگەڵ کەسانی دەوروبەرت بکە دڵنیا ینی باشترین ڕێگایە بەڕای من لە بۆ ئەوەی لەگەڵ ستیگما مامەڵە بکەی کە هۆشیارکردنەوەی خۆتا بەو شێوازە مامەڵە لەگەڵ کەسانی دیکە بکەی کە پێت خۆشە مامەڵە لەگەڵ بکرێ و empathy هەبێ بەڕاستی هاوسۆزی هەبێ خۆت لە شوێنی ئەو کەسانە دانێی کە گرفتێکی دەروونیان هەیە خۆت لە شوێنی ئەو کەسانە دانێی کە گرفتێکی کۆمەڵایەتیان هەیە بارحاڵ ڕەواندنەوەی ستیگما بە هۆشیارکردنەوەی خۆمان دەکرێت بەوەی کە زانیاری ورد و زانستی و ئەکادیمی بخوێنینەوە دەربارەی گرفتە کۆمەڵایەتیەکان گرفتە دەروونیەکان و ئەوانەی دیکەش بە هەمان شێوە و ئاگداری ئەو وشە و ئەو هەڵسوکەوتانە بین کە بەرامبەر بە بە کەسانی دیکە دەیانکەین لەبەرچی من ئەو خاڵم زۆر زۆر لا گرینگە لەبەر چ گرینگە کاتێک چارەویستێک یاخود ئێمە گەر پێویستمان بێ بڕۆینە لای چارەسەرکارێک بزانین کە دەڕۆینە لای چێ بەڕێزان لە کۆمەڵی خۆمان ئێستا دەبی پێش هەموو شتێک پرسیاریەوە لێ بکەین کایە هیچ background ێکی دەرونی هەیە ئایا هیچ بەشێکی دەرونی تەواو کردیە ئایا لە ڕووی ئەکادیمیەوە خوێندیتی چکە ئێمە ئاگدارین کە بەڕاستی بەڕای من بەشی دەروونناسی لە کوردستان گوناحترین بەشە چونکە دەوڕاستی زۆر زۆری هەیە هەموو کەسێک پێی وایە لە دەروونناسی دەزانێ و دەتوانێ ڕێ بە خۆی بدا بەداخەوە کە چارەسەری کەسانی دیکە بکە بەڵام پرۆسی چارەسەری دەرونی بەو شێوازە نییە زۆر گرنگە کاتێک کەسێک دەیوە سەردانی کەسێک بکە background ی سەرەتا بزانانی شەهادەکەی چییە ئایا بەشێکی دەرونی تەواو کردیە ئایا لە چ approach ێک لە چ ڕێبازێکی چارەسەری ئەوە عفو دەفع ببووم چی ڕێبازێکی چارەسەریمان پێشکەش دەکا یعنی ناکرێ من بچم دڵەڕاوچێم هەبی بچی behavioral activation م لەوە بکە ئەو کەسە ئێستا چی لێکەم بەس بافڕین ینی زۆر گرینگە کە لێی بپرسین ئایا ئەو کەسە background ێکی ئەکادیمی هەیە ئایا ئەو کەسە دەتوانێت یارمەتیمان بدە لەو گرفتەی هەمانە ئایا دەتوانین متمانەی پێ بکەین بە هەموو شتێک ئایا دەتوانێت لێ ئەو کەسە دەتوانی ئەو پەیوەندیە چارەسەرکار و چارەویستە بپارێزێ کە ئێمە هەموو شتەکانی خۆمانی تەقدیم دەکەین هەموو نێنی ژیانمانی دەخینە بەردەست بەڕاستی ئەوانە زۆر زۆر پرسیاری گرنگن کەی داوای یارمەتی دەرونی دەکەین چۆن داوای دەکەین و لە چێش هەر کەسێک بەڕای من پێویست بکە لە کاتێک لە کاتەکان داوای یارمەتی بکە پێویستە ئەو سێ پرسیارە لە خۆی بکە ئایا کاتەکەی گونجاوە ئایا من چۆن داوا بکەم و لە چی داوا بکەم زۆر زۆر سپاس ئەگەر سەر ئەو بەشانە هەر پرسیارێکتان هەبوو لە دواییدا من لە خزمەتتاندا دەبم. هاوڕیان دێنە سەر بابەتێکی تر کە پرسیارە پرسیارەکەش ئاراستە ئێوە دەکەین زانین بەڕای ئێوە ئەو کەسانی کە دێنە سەر شاشەکان جا شاشەی تیڤەکان بێ social media بێت ڕۆژانە ئێوەش ئەکییت بەرچاوتان دەکەوێت ئایا بەڕای ئێوە مەبەستیان چییە یاخود دەکرێت بڵێ مەبەستی سەرەکی چییە لەو کەسان ئایا مەبەستیان گەیاندنی زانستە یاخود مەبەستیان ئیسلاحکردنی کۆمەلگایە وەکو بەشێکیان وا دەڵێن کە مەدەڵ ئامانجمان ئەوەیە یاخود دەکرێت مەبەستێکی سەرەکی و شاراوە هەبێت لە پشت ئەو باسکردانە یاخود هەدفێک هەبێت کە لەوانە ئێمە. هەڵسەنگانێکی بۆ بکەین بگەینە ئامانجە سەرەکەکەی کە ئەوان ئامانجیان چیە هەر یەکێک لە ئێوە ڕای خۆی هەیە یاخود شتێک هەیە لەسەری بتوانێت قسە بکە کاک علی سەبارەت بەو کەسانەی کە لەسەر شاشە دەرەکەون و باسی چڕۆکی چارەویستانەکەن ڕاستی پێم وایە هۆکار نییە بەڵکو کۆمەڵک هۆکار هەیە یەک لە هۆکارە سەرەکیەکان ڕەنگە پەیوەست بی بە ناهۆشیاریەوە ڕەنگە بەشەکی زۆرمان پێمان پێیان باش بووبی یان پێمان باش بووبی کە باسی کۆمەڵک دۆخ بکەین پێم وایە بەشێکی پەیوەستە بە بابەتی هۆشیاریەوە هەندێک بابەتی دیش هەیە پەیوەستە بە کەسایەتیەوە هەر خۆی ڕەنگە جۆرەك لە چێژی تێدابی کاتێک کە کەیسەکی نامۆ و نوێ دێتەلات حەز بکەی باسی بکەی هەر جۆرەکە لە چێژ پێشم وایە بەشەکیان ڕەنگە پێیان وابی سوودی هەیە کە باس بکرێت و لۆی ببیتە پەند و عیبرەتێک لۆ ئەوانی تر کۆمەڵک هۆکاری دیش هەیە بەڵام پێم وایە ئەوانە یەکێکن لە هۆکارەکان چی دیشە گەر پرسیارێک دەست خۆش کاک علی ئەکییت ئاماژەت بە هەندێک خاڵدا کە دەکرێ بڵێ چەند هۆکارێک هەبێت و بە تەنها هۆکارێک نەبێت بەڵام ئێمە دینە سەر بابەتی ئەوەی کە هەر هۆکارێکی لە پشت بێت ئەو بابەتە نابێ باز بکرێت ئەگەر هات و نیەتیشی باش بێت ینی بە نیەتێکی باشەوە لەوانەیە وەک گوتت بە نیەتێکی باش دێتە سەر تەلەڤزیۆن و باسی کەیس دەکات دەڵێ بەڵکو بۆ ئەوەی کە خەڵکی تر سوود لەو نمونەیە من وەربگرێت یاخود بە زۆر لە زۆرەکان ئامانجمەوەیە کە من زانست دەگەێنم لەو لایەنەوە بەڵام ئێمە دەڵێن ئەگەر بێت و نیەتیشی پاک بێت ئەگەر نیەتیشی باش بێت ئێمە پێمان وایە کە بەی جۆرێک نابێت حاڵەتی چارەویستان بخرێتە سەر شاشەوە چکە وەکو وتمان ئەو کاتە بابەتێکی تر دێتە ئاراوە کە ئێمە لەسەر ئەساسی چیرۆکێک لەسەر ئەساسی نمونەیە کە دواتر ئەو کۆمەلگەیە دەبینی وەکو مامۆسا شەیما ئاماژەی پێکرد بۆ نە تۆ دەی چیرۆکێک دەگێڕیتەوە کە هەدەف لەو چیرۆکە چییە؟ ئایا دەتەوێت پێمان بڵێی کە کۆمەڵگەی ئێمە بەرەو ئاقارێک دەڕوا کە دەبێت دەستی لێ بشۆین و ناچارین کە بە زۆر لە جۆرەکان بەو جۆرە باسی بکەین دواتر دینە سەر بابەتی ئەوەی کە بۆ نمونە کە من دەستمە شارێک لە شارەکانی کوردستان لەوانەیە من ئەو ڕۆژە بسم پرسیارێک لە یەکێک لەو کەسانە بکەم کە هەر پرسیارێک بێت من شێوازی وەڵامدانەوەیم بەدڵ نەبێت یاخود بە زۆر لە زۆرەکان من بە باشی ئەو کەسە نبینم من بچمەوە بگەڕێمەوە شارەکەی خۆم بڵێم خەڵکی ئەو شارە تەواو بەو جۆرن هاوکاریت ناکەن یاخود ها قسەیەک دەکەی کە دەبینیت تۆ لەو شارە لەوانەیە لەگە یەک کەس بەرخوردت کردێ لەگەڵ یەک کەس تعاملت کردێ پرسیار لێ کەس کردێ بەڵام ئەی کۆی ئەو شارە چییە کە تۆ ئێستا قسەت لەگەڵ نەکردووە کەوابێ ئەو نمونەیەش بە هەمان جۆرە کە نمونەیەکی لەو جۆرە خۆتان دەزان لە هەموو کۆمەڵگەیەک ئینحراف هەیە لادان هەیە تاوان هەیە ئەی بۆچی قانونمان هەیە کەوابێ کە ئێمە ئینسان بین ئەکید معڕزین بەوەی کە لە هەر کۆمەڵگەیەکدا بژین کۆمەڵگەی ئێمەش بە دوور نیە لەوە ئەکید ئێمە دەزانی کە تاوان هەیە کە دەزانی ئینحراف هەیە بەڵام بۆ مانای نا کە من نمونەیەک بێم باسی کەم و فەزلی کەم بەسەر هەموو کۆمەڵگە دەبڵێم تەواو هەموو کۆمەڵگە بەو جۆرەیە کابێ ئێمە دەکرێت بڵین ئامانجی تریش لە پشت ئەو بابەتەوەیە دەکرێت هەندێک جار ئامانجی تیجاری هەبێت کەسەکە کەسەکە بە زۆر لە زۆرەکان بێت ئەمن هەندێک جار گومانی ئەوەشم بۆ دروست دەبێت دەکرێت بڵێم چیرۆک لەوانەیە کەسەکە خۆی دروستی بکە لە پێناوی بڵێ کە من کۆمەڵێک کەس دێتە لام کۆمەڵێک چارەویست دێتە لام بازاڕم گەرمە لەسەر ئەو بنەمایە کۆمەڵێک کەسی تریشی پێڕاو بکەم و کۆمەڵێک کەسی تریشم بێتە لام کابێ دەکرێ ئامانجەکان زۆر بن وەکو وتم بەڵام بە باش و بە خراپ ئێمە لەگەڵیانین و پێویستە کە دواتر کاکتوانە دێتە سەر بابەتی یاسایی پێویست دەکە ئەو کەسە کەسانە بە شێوازێکی یاسایی مامەڵیان لەگەڵ بکرێ و یاسا لە هەندێک شوێن تەداخلکەوە بەداخەوە لەو بارەیەوە یاسا یاخود دەقی یاساییمان زۆر بە هینی نییە لە کوردستانە بەڵام وەکو داهاتوو چکە ئێمە بەرنمەی ئەوشمان هەیە لە کۆتایی هەڵمەتەکەمانە ئێمە نووسراو ئاراستەی تەواوی دام و دەستگا حکومیەکان بکەین بە تایبەتی ئەو دام و دەستگانەی کە سەرکاریان لەگەڵ چارەسەرکردنی کێشەکانی چارەویستان هەیە بۆ یەکێک لەوانە وەزارەتی تەندروستیە وەزارەتی خوێندنی باڵایە یاخود بەشێکی لە هینەکان پەروەردەیە و دواتر بۆ سندیکاکان ئەو سندیکانەی کە سەرکاریان لەگەڵ بارودۆخە هەیە بە تایبەتی سندیکای پزیشکان، سەندیکای کۆمەڵی دەروونناسان و کۆمەڵناسان. بۆ ئێمە ئەو هینەشمان هەیە دواتر کە بە زۆر لە جۆرەکان بتوانن ئەوان مامەڵەیەکی تر یاخو ڕێگایەک تر بگرنە بەر لەگەڵ ئەو حاڵەتە. وڵا جا ئەرکی میدیا دایخەن و بڕۆنەوە ماڵەوە ئەرکی حکوومەتیش موچە و لە ڕاستیە ئەرکەکان ئەگەر لە حکوومەتەوە زۆر بە کورتی دەست پێ بکەم ئەوەیە کە ئێمە هەنێک یاسا و ڕێسا و ڕێنماییمان هەیە کە زۆر گرنگە هەموو وەزارەتە مەعنیەکان ئەوانەی کە پیشەگەریەکانیان زۆر نزیکە لە بابەتی ئەم هەڵمەتەوە کە شکۆپارێزی و پاراستنی نهێنیە و زۆریش نین یەکەم هەڵسەگاندنی تەواو بکەن بۆ ئەوەی چەندێک ئەو یاسا و ڕێنمایانە جێبەجێ ئەکرێن لەلایەن ئەو کەسانێک کە کارمەندی خۆیانن دووەمیان لە کوێ پێویست بکا بۆ جێبەجێکردنی ئەو یاسا و ڕێنمایانەی کە هەیانن لیژنەی تایبەتیان هەبێ، بەدواداچوونی تایبەتیان هەبێ، ڕاپۆرتیان هەبێ. سێیەم لە هەر شوێنێکا کەموکوڕی هەبوو، بەڕاستی زۆر زۆر گرنگە کە بە یاسا هەنگاو بنێن و بەرپرسیارێتیەکە دابنێن لەسەر ئەو کەسانەی کە پێشێلیان کردووە. چونکە هەتا ئێوارە قسەی زل کەین ئەگەر سزا نەبێ بەداخەوە بۆ پیشەگەران ئەم دیاردەیە هەر بەردەوامە بێ و فراوانترە بێ وە کاتێک ئەم هەڵمەتانە و یاسا و ڕێساکان کاریگەریانەیە کە تۆ سزا ببینی من ئەگەر بتوانم گیرفانی خۆم پڕکەم و پەیجەکەی خۆم بکەم بە یەک ملیۆن کەس بەوەی کە شکۆی چەند کەسێک بشکێنم و یاساش نەبێ بەردەوام مەبم یان ئەگەر لێپێچینەوەیەکی هاکەزایی هەبێ و لە بەرامبەرەوەی من بۆ نمونە دوو هەفتە بڵێم بۆ ماڵەوە دانیشە یەک ملیۆن لایک کۆ بکەمەوە لەنەوە لەوانەیە ملیۆن لایکەکە هەڵبژێرم من بۆیە زۆر گرنگە یەکەم بەدواداچوون بکرێت دووەم لێپرچینەوە بکرێت سێیەمیشیان لە کوێ بۆشایی یاسایی هەبوو هەوڵ بن بە هەمانگی لەگەڵ یەکترەوە بۆشای یاسایە پڕ بکەنەوە و ئەو لایەنانەش بەرپرس کەن کە یاخود پابند کەن کە پێویستە ڕەچاوی بنەما ئێتیکی و یاسایەکان بکەن بۆ پاراستنی ئەم پرسە. ئەوەی کە پەیوەستە بە میدیاوە دیارە میدیا کێیە ئەمە بەداخەوە تۆزێ ئاڵۆزە لە ئێستاە بەهۆی سوۆسیال میدیاوە هەمومان ئێستا میدیاین هەمومان ڕۆژنامە نووسین بیرمە من کە لە هەولێر خوێندکار بووم زۆر حەزمانە کە شت بڵاو بکەینەوە مەحدود بوو ڕۆژنامەی برایەتی هەبوو کوردی ڕۆژنامەی هاوڵاتیمان هەبوو ئاوێنەمان هەبوو دواتر میدیامان هەبوو چەند گەنجێک بووین حەزمانە کرد بڵێ نەمانە ڕۆژنامە نووسشتمان نووسی شتمان بڵاوە کردەوە ئێستا لەوە نەماوە چی پێویستی بەوەیە سەرنووسەری ڕۆژنامەیەک لوتف بفەرمی و بابەتێکی بۆ بڵاوکاتەوە خۆم لە پەیجەکەی خۆم بڵاویەکەمەوە و هەر زۆریش تووڕەم کەن دە دۆلاری لێیەم دو میلیۆن کەس ئەیبینێ ئایا من ڕۆژنامەنووسم لە کاتێکا کە لە سەندیکای ڕۆژنامەنووسانیش ڕەنگە ناوم تۆمار نەکرابێ هێم نەبێ بێگومان ئەبێ ئێمە ئەمە جۆرێک لە پێداچوونەوەی هەم یاسایی هەم پیشەیشی بۆ بکرێت کە ڕۆژنامەنووس چێە میدیا چێە پەیجەکان چین نازانم ئێستا یەک یەک دنیا شت شت پیا بووە وێب تیڤی وێب پەیج و ڤڵۆگ و بڵۆگ و ئیتر یەک دنیا شت هەیە ئەوەی کە گرنگە کە ناومان ناوە بەرپرسیارەتی میدیایی پێم وایە لە ئێستایا بەشێکی کەمی بەرپرسیارەتی میدیاییە بەشە گەورەکەی بریتیە لە بەرپرسیارەتی تاک و هاوڵاتی و هەر کەسێک کە ئایفۆنێکی پێیە هەر کەسێک کە پەیجێکی هەیە هەر کەسێک کە ئەکاونتێکی هەیە بەرپرسیارەتی لەسەر شانە بەشێکی دینیە کە ڕەنگە زۆر فراوانتر بێ لە قانونیەکەی بەشێکی کلتوریە کە باسم کرد ڕەنگە بە هەمان شێوە زۆر فراوانتر بێ لە قانونیەکەی چونکە ناکرێ ئێمە هەر بڵێن بەرپرسیارەتی یاسایی و بەشێکیشی مۆراڵی و ئێتیکیە کە بە هەمان شێوە فراوانترە لە بەرپرسیارەتی یاسایی چونکە ئێمە لە تاوان ناسیا بە خوێندکارەکانی ئەڵێین هەر شتێک کە کۆمەڵگا بەدڵی نەبێ ئێمە نایکەین بە نایاسایی بەشێکی کەمی ئەوەی کە زیانی گەورەی هەیە و ئێمە بە هەنێ شت کە لادانە نایکەین بە تاوان بۆیە مەرج نییە بەرپرسیارەتەکە تەنها لە تاوانە کورت بکەینەوە چەند خاڵێکە یەکەم ئاگاداربوون لەوەی کە پێناسەیەکی ئەخلاقی زۆر زۆر جوانمان هەیە ئێمە کە توانم بڵێم بە درێژایی فەلسفەی ئەخلاق ئیشی لەسەر کراوە و بە باوکی بنەما ئەخلاقیەکان دائەنرێ من چۆن مامەڵە بکەم من چی بڵێم ئەخلاقیە وەڵامەکەی بریتە لە چی بریتە لەوەی کە من بۆ خۆم پێم خۆشە بەرامبەر چیم لەگەڵ نەکا ئەوەش لەگەڵ بەرامبەر نەکەم واتە چی بۆ بەرامبەر پێم ناخۆشە بۆ خۆشم پێم ناخۆشە بیکەم لە بەرامبەر و کەسەی تر وە چی پێم خۆش نییە بەرامبەر بە خۆم بکرێ زۆر سادەیە پێم خۆشە چی بەرامبەر بە من نەکرێت لە سۆشیال میدیا و لە پەیجەکان و لە مینبەرەکان و لەلایەن دکتۆر و پارێزەر و ڕاوێژی کۆمەڵایەتی و دەروونی کاتێک کە من لە شوێنی ئەوێم بە هەمان شێوە کەسی بەرامبەر ببینم ئەوەی ئینگلیزە لە خۆ بخەیتە پێڵاوی کەسی بەرامبەرەوە واتە خۆت بکەیتە جێی کەسی بەرامبەر ئەمە زۆر سادەیە زۆر قورس نییە تەنها خۆت بخەرە شوێنی کەسێکی تر لە کوردەواریش ئێمە چەندین نەریتی کوردیمان هەیە کە جەخت لەسەرەوە کاتەوە. بنەما ئەخلاقیەکە کە پابەندە یاسایەکەش لەخۆگرێ بۆ میدیا، بۆ سەرنووسەر، بۆ میدیاکار، بۆ خاوەن page، بۆ بڵۆگەر، بۆ تیکتۆکچی، هەمووی بریتیە لەوەی کە خۆت بخەرە شوێنی بەرامبەر ئایا ئەگەر خۆت بی لەو کەیسە پاڵەوانی ئەو کەیسە بی بڵاو بکرێتەوە ئەڵێی چی بەم شێوازە قسەت لەگەڵ بکرێ ئەڵێی چی لە ڕاستیا بنەماکە چەترەکە بریتیە لەوە ئەگەر وردی کەینەوە چەندین ڕێسا ئەگرێتەوە هەموو بڵاوکردنەوەیەک پێویستە چەند فلتەرێک هەیە بۆی کە پێشتر باسم کرد دوو ئێمە کۆمەڵی یاسا و ڕێسامان هەیە ئەمانە بەردەوام بۆیان ڕوون بکرێتەوە و بەڕاستی لە 2025 عیبە دەستگای ڕاگەیاندن کارمەندی ئیعلامی هەبێ و بە کۆمەڵێک ڕاهێنانی زانستی ئەخلاقیا تێنەپەڕی بێ کە پێی بڵێ تۆ بۆت هەیە چی بڵێی بۆت هەیە چی نەڵێی بۆت هەیە چی بنووسی بۆت هەیە چی نەنووسی لەبەروی من وەکو سەرنووسەر ناتوانم بێم هەزار لاپەڕ هەموو ڕۆژە بخوێنمەوە کە لە page ەکەما بڵاوەکرێتەوە سەیری هەنێک لەو کەناڵانە بکەن هیوایان هەیە سە پۆستەکە لە ڕۆژەکە لە بەروی کارمەندی زۆرە پارەی پارەی گەندەڵی زۆر لەبەردەستایە سی کارمەندی هەیە سی کەس شت بڵاوەکاتەوە لە لە سعاتێکا 15 20 پۆستی هەیە هیچ سەرنووسەرێک ئەگەر بە ئاش دروستێکی ڕەنگە توانای ئەوەی نەبێ فلتەری ئەم هەموو شتە بکە فلتەرەکە ئەبێ بەشێکی یاساکە بێ بەشێکی ڕێنمایی بێ بەشە گەورەکەی تۆچاندن بێ لە ڕێی ڕاهێنان و هۆشیارکردنەوە و ناکرێ ئێمە چەند مۆدڵێکی زۆر جوانی زانستی دەرونیمان هەیە زانستی کۆمەڵایەتیمان هەیە زانستی هەتا لە بواری یاسا هەمانە ئەوانەی کە کارمەندن ئەتوانن شت بشکێنن، ئەتوانن شوشە بشکێنن، ئەتوانن زەرەر بەن، ئەتوانن کەرامەتی خەڵک بشکێنن، ناکرێت تۆ مایکێکی بەیتێ و بەم فلتەرە تێنەپەڕی بێ، ڕاهێنانێکی نەکردبێ. من ناڵێم هەموو کەس یەک مانگ لە دەورا بێ و عەسکەری پێ بکە و تەدریبی پێ بکە و سەری بتاشە و ئەمە پێویست ناکا، بەس تۆ مادەم دەزگایەکی ڕاگەیاندنت هەیە، ئەگەر دەزگای ئەرکێکی یاساییە کە تۆ کارمەندەکانت ڕاهێنرابن بەوەی کە چی بڤەیە، چی مەکەیە، چی ئەتوانن بکەن. و بەشێکیشی لە کۆتاییە ئەمێنێتەوە بۆ ئەخلاق و هەڵبژاردننی کەسەکان خۆیان چونکە هەم لە ڕاهێن لە هیچ ڕاهێنانێکە هەموو شتێکی تیانە و هەموو کەیسێک جیاوازی خۆی هەیە ئێمە کە مامۆسای یاساین بۆ نمونە ئەرکێکی گەورەی من بریتە لە شیکردنەوەی یاسا بەو کەیسانەی کە لە محکەمەکانان من ناتوانم لە یاسای سزادانە لە ڕێکارە یاساییەکانە لە یاسای مەدەنیا لە عقدا لەم یاسایانەیە کە بۆ خوێندکارەکانی ڕوونەکەمەوە کەیس بەکارنێنم چونکە گەوانە بێت تێناگە بەس ئایا چۆن کەیس بەکارێنم و کەی پێویستەکە من تەفاسیل بم کەی پێویست ناکە من تەفاسیل بم و ئێمە ڕێکاری یاساییمان هەیە بۆ ئەوە بەزەمە بۆ بۆ یاسا و بۆ قانون و بۆ پارێزەر دیوێکی هەیە کە ئەبێ من بزانم وەکو مامۆسا ناکرێ من کەیسێک باس کەم و پورزای خوێندکارێکم بێ سوک و سەلیمەکەی لە قاعیا و ئەوەی ناشێ بیڵێیت یان دیار ئەگەر بە وشەی ناشرینیش نەبێ یان لانی کەم تۆ بێ تەفاسیلی عیلی باسکەی کە دواتر کەسێک دەسەڵ بڕ بڵێ مامۆساوە پورزامەوە خاڵۆزامەوە ئامۆزامەوە ئەوە برامەوە ئەمە جارێ وان نییە و دووەم ئاوایە و سێم ئاوایە و بۆیە بەش یعنی چەند بەشێکە بەشێکی ئەبێ بە یاساێ بەشێکی ئەگەر دەستگاکە دەستگای فەرمی و ئیجاازەی هەیە پێویستە لایەنی مەعنی جەخت بکاتەوە لەسەرەوەی کە ئەو دەزگایانە بەشی تایبەت بە ڕاهێنانیان هەیە و ئەو بەشەی تریشی کە ئەمێنێتەوە بۆ ئەخلاق ئەمە ئەرکەکەی ئێمەیە کە هەریەکەمان لە ئاستی خۆمانە پابندی ئەو بنەما ئەخلاقیە بین کە ئەڵین خۆمان بخەینە شوێنی کەسانی تر کاتێک کە ئەمانەیە شتێ بکەین لە بەرامبەر ئەو کەسانە چی قبوڵەکرێت چی قبول ناکرێت ئەمە لە ڕاستیا پێم وایە کە تا ڕادەیەک بەشێکی کێشەکە چارەسەرەکە ئەوەی کە قابلی چارەسەرە ئایا ئەمە بنەبڕەکرێ من پێم وانە بنەبڕ بکرێ و هەر هەبوو و هەرش بێ و بەشێکی تر ئەو گورگەی ناخی ئینسانە کە لە هەمومانە هەیە و ڕەنگە ئاسان نەبێ بیبەستیتەوە و ئەگەر بەستیشتەوە جارجارە هەر مل دەرێنێ و زەرەر و شتەشکێنێ و بەس گرنگەوەێ نەبێ بە دیاردە و لە هەر شوێنێکی شاکە زەرەر و زیانەکە گەورە بوو سنووری بۆ دانێت کاکتۆرۆک و لە کوردەواریشدا دەڵێ کاتێ ویستت سوژنێک بکەی بە چاوی بەرامبەرەکەتە دەرزێ بکە بە چاوی خۆتە بزانە ئازارەکەی چۆنە. پەندی زۆر جوانمان هەیە بەڕاستی لەسەر ئەو بنەما ئەخلاقیە لە ئیسلامیشا یانی هەر حەدیسێکی زۆر جوانمان هەیە لەسەر ئەوەی کە هیچ کەسێک نابێت شتێ بکات کە خۆی پێ خۆش نەبێت لە بەرامبەری بکرێت. بابەتەکانمان تەواو بوو ئێستا دەتوانین پرسیار و سەرنجەکانی ئێوەی بەڕێز وەربگرین فەرمونون فەرموون. دەستان خۆشبی زۆر سپاس لە بۆ ناوەڕۆکی بابەتەکەتان زۆر مەدڵ بوو ئەمن یەک پرسیارم هەیە ئاراستی کاک تۆر توانای دەکەم لە ڕووی یاساییەوە چونکە پرسیارەکەم باشە ئەگەر یاسا هەیە لۆی ئەو پرسیارە لە تو دەکەم باشە بڕگەمان هەیە فقرەمان هەیە کە باس لەوەی بکە کە ئەوانەی کە دێنە سەر شاشە و جە مامۆستایانی ئاینی بن یاخود ئەوانەی کە لەقەبەکی سایکۆلۆژیان هەیە یاخود توێژەری کۆمەڵایەتی بن کە نهێنی چارەویستان ئاشکرا دەکەن. فقرە هەیە یاسا هەیە لەسەر کە سزا بدرێن باشە ئەگەر هەیە لەوە جێبەجێ ناکرێ ئەگەر نییە کەواتە من وەکو سایکۆلۆژیستێک دەبی بە ترسناک بیر لەو شتێک بکەمەوە چونکە پێم وایە ئەو کاتە یاسا ئیش لەسەر ئەو شتەی دەکا لە پرسیارەکەشم لەبەر ئەوەیە دەبینم ئەو ماوەیەی دەموچوی دووبارە دەبینمەوە کە دێنە سەر شاشە هەمان کەس نهێنی زۆر ترسناک ئاشکرا دەکە باشە ئەگەر یاسا هەیە لە بۆ سزادان لۆ سزا نادرێ نەمان بینی ڕۆژێک نەمان بینی ئەسڵەن بە عکسەوە دەستگایکی ئەمنی دەبینم دێ یعنی لەسەر تەلەڤزیۆن نهێنی چارەویستان ئاشکرا دەکا کارمەندەکی هاتوو چۆ پرسیار لە کەسێک دەکە کە چۆن بە ئەنقەست بە سیارەکەی خۆی لا یەکێکدایە کوشتیتی هەموو نهێنەکان ئاشکرا دەکە بە دقیق سعات چەند چوی وات لێ کرد و کووات لێ کرد و لەبەر چی وات لێ کرد و باشە ئەگەر یاسایەکەی لۆ سزا نادەن ئەگەر یاساش نییە کەواتەوە کەم و کوڕی یاسایە و پێم وایە ئەو کاتە یاسا ئیش لەسەرەوەی دەکە یان شتێک هەیە لەسەرەوە ئیش لەسەرەوەی دەکا کە شەڕی دەرونی لەگەڵ کۆمەڵگای بکە دەستان جواب بینەوە یان جارێ پرسیارەکان بکرێت. تەفاسیل لەسەر ئەو بابەتی بدەم کە باسی کرد لە جێکی لە ئاخریەکان باس کرد گوتت ئەمە ناتوانین بنبڕی بکەین ئەو بابەتە ئەمش لەگەڵ توم ناتوانین بڕبڕی بکەین چونکە کەسەکان زۆرن سنتەرەکان زۆرن ئەو زیانەی کە بڵاو دەبتەوە زۆرە بەڵام دەتوانین سەرە گەورەکان ببڕین وەکو دەزگایەکانی ئاسایش زۆر زۆر بە تەبعی باسی وردەکاری بابەتەکەی دەکات سەعات ئەوەندە مەسەلەن ژنێک لەگەڵ یەکەش کە ڕێککەتبوو سەعات 12 تەلەفۆن لۆ کردیە گۆتی وەرە مێردم نووستێ نازانم چ زۆر بە تەفاسیلی ئەوە هیچ ئەوەی لێگەڕێ شتەش کە زۆر بە ئاسایی ڕووداوەک ڕوو دەداتن کەسەکەی دەینین فەرمووە تاوانبارەکەمان گرتیە سەرۆکی ئاسایشی نازام چێندەر هەولێر تاوانبارەکەی گرتیە لە پشتەوە دیارە یعنی ئەگەر خزم کەسیش نەیناسنەوە خەڵکی گەڕەکەی دەیناسنەوە لە پشتەوە قیافەی کەسەکەی دیارە کو هەتا ئێستا یاسا نەیتانیە ئەو کەسانە ئەو مدیانە بنبڕکا لە کاتێکدا ئەوان بخۆیان یاسان ئێستا مەسەلەن ئەگەم شکاتم هەبی لە چی بکەم ئەوان بخۆیان کەسانێکن کە یانی دەسەڵاتیان لە بن دەستە. دەست خۆش بێ. پێم باشە بۆی پرسیارەکان زۆری نەبن یەکسەر فەرموو پرسیارەکەی بکەین یان دواتر جواب ئەو پرسیارش کە فەرموو بەڵێ وەڵی زۆر سپاستان دەکەم لە بۆ ئەو بابەتەی ڕاستی ئەگەر نەبتە هیچەوەک ئەمن زیاتر لەبەر جەنابت هاتم لەبەرەوەی ئەمە لە دەروونزانی فێری نهێنی پارێزی بووینە بە تایبەتی دەمەوێت سوپاسێکی یعنی ئێجگار زۆری بەشی clinical psychology کۆیە دەکەین کە لەوەی بەڕاستی وەرچەرخانەکی گرنگ بوو لەوەی کە چارەسەری دەرونی چییە ڕێنمایی دەرونی چییە دەروونزانی چییە لۆ خۆی یعنی ئەو پسپۆڕیانەی جیا کردەوە و بابەتی نهێنی پارێزیشی خستەی بابەتەکانی خوێندنی خۆیەوە لۆیە بەرەو پێش سوو هەز دەکەم ئێستا والۆمەش دەگوازرێتەوە دێتە بەشە دەرونیەکان لە زانکۆی سلێمانی و لە زانکۆی سەڵاحەدینیش بەڵام ئەتوو باسی ئەوەت کرد گوتت طبعا ئەمن موالیدی من 2023 ئەو کاتێک کە سەدام حوسێن ڕوخایە ئەمن تەمەنم سێ ساڵ بۆ یاسا نووسرایتەوە لە عێراق باسی یاسات کرد و باسی کللتوری کوردەواریشت کرد باسی ئەوەت کرد کە ئەو شتانە لە ناومەدا هەبوو بەڵام ئەمن پێت دەڵێم ئەمن ئێستا ئەو شتەی نابینم لە ناوەمە هەز ناکەی ئەخلاقی نهێنی پارێزی لە ڕەفتارەکانمانیان دەرهینا خستیانە سەر وەرەقەی کاغەزەکان کە ئەو وەرەقانەش هیچ بەهایەکیان نییە لە لای خوێندکاران و قوتابیانی زانکۆ و قوتاب هەموو قوتابخانەکانیش و هەروەها شتێکی دیکە ینی بەڕاستی خۆزگە میدیاکارێک لێرە دەبوو لۆیە ئەمن بەڕاستی کە گوتم یعنی ئەمە لە دەروونزانی ڕاستی ئەو شتە هەموو ڕۆژێ دووبارە بوویتەوە باوەڕ بکە یعنی من خۆ قوتابی دەروونزانیمە ینی بە هەموو ڕۆژێ دووبارە دەبیتەوە بەڵام هەز ناکەی ینی میدیاکار پێویستی بەوەیە وانەی ئەخلاق بخوێنیتن ینی هەر بەڕاستی ناکرێ یاسایەک هەبیتن ئەو کەسانەی کە لە میدیا وەردەگیرێن لە کەناڵێکی ڕاگەیاندن وەردەگیرێن بە سانسۆڕێک وەرگیرابن کە بە خۆت باست کرد ینی هەر بەڕاستی سیر نییە ئەمن جێگای گومان نییە لەوەی کە ڕۆژانە دەبینین هەمان شت دووبارە دەبیتەوە ینی بە تایبەتی لە ناومە و هەروەها ئەو نهێنی پارێزیە ینی ئەمە دەبینین ینی ئەوێ ڕۆژێ توێژەرێکی دەرونی لە یەکێک لە کەناڵە ڕاگەاندنەکان ئەوە بوو بانگێشت کرابوو ڕێک لە دوای کوشتنی ئەو خانەوادە بەڕێزەکەی شاری هەولێر کە لەلایەن پزیشکەکەەوە کوژران ینی داوای لێ پرسیاری لێ کرد پامنێرەکە پرسیاری ئەوەی لێ کرد کە گوتی چ بکرێ و چ نەکرێ لە کاتی کوشتن ینی توێژەرە دەرونیەکە زۆر بە بوێرانە قسەی کرد گوتی ڕاستی گوتی ئەمن پێم وایە گوتی ئێستا بۆ نمونە کەناڵەکەی بەڕێزتان گوتی پامنێرەکەتان. هەڵستا بوو فیشەکەکانی خستوە سەر دەستی و دەیگۆ سیرکەم بینەرانەوە ئەو فیشەکانەیە ئەوەندەی تەقاندیە یعنی گوتی هێشتان تحقیق نەچووە ئەتو کو دەتان جورئەت دەکەی و هەروەها ئەوانە هەموو ڕۆژێ دووبارەش دەبیتەوە ینی لۆ سزا نادرێت ئەمە دەرێن ئیجرائەتیان لەگەڵ بکرێتن یان درێ سانسۆریان بخرێتە سەری ئەخر بە سانسۆر خستنە سەری چ ینی لۆ سزا نادرێن ئەو کەسانە ئەوە هەموو ڕۆژێ شکۆی تاچی کورد لە میدیاکان دەشکێندرێتن ئەوە زیاتر بەرپرس نییە وەکو مامۆستا باسی کرد مامۆستا فەرات باسی وەزارەتی تەندروستی کرد ئەگەر وەزارەتی تەندروستی جارێک بەرپرس بیتن وەڵاهی ڕاگەیاندن دەیان جار بەرپرسە لەبەر چ لەبەرەوەی ئێستامە سێ دەسەڵاتی سەرەکیمان هەیە لە وڵاتان لە کاتێکدا بە میدیا دەڵێن دەسەڵاتی چوارە میدیا وەکو تیشکی خۆر وایە ئێستا دێتە هەموو ماڵەکانمان ئێستا لە ناو ئەپی هەموماندا هەیە ئەمە زۆر بە ئاسانی دەتوانین دەستمان ڕابگاتن بەوانە بەڵام لۆ ناکرێتن ئایا یاسا بەو ئیشەی هەڵنەستایە ئەوە پرسیارە ئەگەر هەڵسایە چێنە ئەوانەی کە ڕێتان لێ دەگرن وڵی ئاسایشەکەمە جوابێنەوە ئیشەڵا بەڵێ جوابێمەوە ئاسای من ڕۆمە ئەو بەس پێم وایە جوابی پرسیارانە بدرێتەوە بۆی بەسەردان تەمام وەڵا هەر پەیوەستە بە میدیاوە لەبەرەوە گوتم بە هەر ئەگەر نە ئاساییە هەر لەسەر بابەتی میدیا هەر بەڕاستی بە هەر دەنجی میش بیسە پاڵ دەنجیوان من هەستەکەم بەڕاستی میدیا نەک هەر ئەخلاقیان مامەڵە ناکە بەڵکو پەرە بەوە ئەدات کە ئەسڵەن بەخۆی هانی پەیامنێرەکانەدا کە بچیت کۆمەڵە کەیس بدۆزیتەوە کە کۆمەڵە کەیسم بەڕاستی هی ئەوە نین بخرێتە سەر شاشە بەرنمەی تایبەتی بۆ داندرێت و بەبێ هیچ ئەوەی کە شکۆی کەسەکە بپارێزرێ ئەمن لام سەیرە لە بەرچم میدیا ئاوا ڕێگەی پێدرێ بەزایدەن لە پاڵەوەی کەلام سەیرە لە بەرەوەی سیستەمەکە سیستەمە سەرمایەداریە پێم وایە پێیان وایە مانە پێوەر لای با بڵێین میدیاکانی ئێستا و نەک هەر میدیاکان ئەوانەی کە ئێستا ڕێنمایی کارن و لە بوارەکانی دیش ئیشەکەن پێوەر لای ئەوان view و پارە و لایک و کۆمنت و شتانەیە هەر ئەوە ڕەنگە پاڵنەریان بیت بۆی پەنا بەنە بەر ئەو جۆرە کەیس و شتانە بەڕاستی بەلای منیشەوە پێم وایە پێویستەکە دەسەڵاتەکە بیجای دەسەڵاتی یاسادانانیان شتێک ڕێگری لە بەردەم ئەو جۆرە دیاردانەکە چونکە من ئەزانم ئێستا کۆمەڵک بەرنامە هەن لە کۆمەڵک کەناڵی کە پاڵپشتیان هەیە کۆمەڵک بابەت بڵاوەکەنەوە کە ئەسڵەن لە ڕووی نە لە ڕووی ئەخلاقیەوە نە لە ڕووی پیشەیەوە کەڵکیەوەیان نییە کە بەڕاستی نیشانی خەڵکەکە بدرێت کاریگەرێکی زۆر لەسەر دەرونی ئینسانەکان دروستەکە هەروەکەوەی کاگۆڤاریش باسی کرد تەنانەت ئەتوانین خۆزگە توێژینەوە کە بواە ئەتوانین بڵێین کاریگەری هەیە لەسەر ئەو دیاردەی کوشتنەی کە ئێستا لە کۆمەڵگا باوە، ئه و حاڵەتە دەروونیەی کە هەیە. کۆمەڵێک حاڵەت نیشانی خەڵکە درێت کاریگەری لەسەر دەروونی من دواتریش لەسەر ڕەفتاری و ڕەفتار و هەستەکانی من دروست دەکا کە ڕەنگە وام لێ بکات سبە و دووسبەی منیش هەمان شت ئەنجام دەمەوە. خۆ هەندێک شت هەیە زۆر ڕوونە هەر فترەک باسی ئەوە ئەکرێت کە زاوا خەزووری کوشت هەر لەو کاتێک کە کەیسێکی ئاوا بینرێ هەفتەک دوو هەفتەی بەسەر تێناپەڕێ دوو سێ کەیسی دیش ئاوا دووبارە بیتەوە. منافەسەی ئەوەیە بزانین دەخوا ئەوزارە خەزوور ئەوزارە زاوا کوژیان وانە ڕیمۆنتادا کەواتە لێرە میدیا بەڕاستی کە پێم وایە ڕۆڵەکی خراپە بینی نەرێنی ئەبینیت وە لە کۆتاییشدا پێم وایە کۆمەڵگای کەشمان زۆر ناهۆشیارە لەسەر و بابەتە هەر بە گشتی ناهۆشیارە پێویستە کە چارەسەری بۆی چارەسەری ئەو دۆخە بکرێت هۆشیاریش بڵاو بکرێتەوە پێم وایە چونکە هۆشیاری جاری وایە ویژدان دروستەکە بەڕای من پەیامنێرەکان ئەگەر بزانن ئەو کارەی ئەیکەن لە ڕووی زانستیەوە لە ڕووی دەروونی کۆمەڵایەتیەوە چەندە خراپە لێکەوتی خراپی هەیە هەر ویژدانیان ڕەنگە ڕێگان ڕێگا ڕێگان پێ نەدات کە ئەو کارە بکەن. دەستان خۆشە بەسەر چاوەڵا بە دوسێ خاڵی زۆر کورت من وەڵام بەمەوە لە بەری کاتەکە بۆی وەژدانگە پرسیاری تریشە بێ یەکەم ئایا چێن ئەوانەی پێشێلکاری ئەم بوارە ئەکەن لە هەرێمی کوردستان چێن ئەوانەی کە پێشێلکاری ئەو یاسا و ڕێسایانە ئەکەن کە تایبەتن واز لە ئەخلاقەکە هەر بێنە ئەخلاقەکە تۆزە فراوانتر هەمومانە و بێخلاقیەکەین بەس چێنەوانەی خودی یاساکان پێشێلەکەن چونکە یاسا بەرتەسکترە لە ئەرکە ئەخلاقەکە ئەرکە ئەخلاقەکەەوەی منە هیچ باس نەکەم ئەرکە یاساکەوەی ناو نەهێنم بۆ نمونە چێن ئەوانەی ئەماکەن ئایا دەستگاکانی حکوومەتتی هەرێمی کوردستانی تایە بەداخەوە بڵێ ئایا ئەو دەستگانی تایە کە هەر خۆیان ئیشیان ئەوەیە کە ئەم شتە پارێزن بەڵێ. ئایا دەزگای ئاسایشی تایە؟ بێگومان تیابووە و تیاشیاتی و تێشی ئەمێنێ لەبەر واقعی سیاسی کوردستان و زۆربەی زۆری و حاڵەتانی بەداخەوە ئێمە بابەتەکە ترس نییە بابەتەکە ئەوەیە بێگومان دەزگای ئاسایشی من دە ساڵ پێش ئێستا ئەم بەریەکەوتنەوە بە لەگەڵ بەڕێزانی ئاسایش بەهۆی نووسینێکەوە کە پێیان وابە ناحەقیە من ئەو هێرشە بێ مەعناکەم بۆ سەر ئاسایش لە ڕووی یاساشکێنی و هەنێشتەوە دەزگای ئاسایشە دەزگای پۆلیسە دەزگاکانی حکوومەتتی هەرێم ئیشی جوانەکەن بێگومان هەزاران ئیشی جوانەکەن بەزەمە ئەرکی خۆیانە من محاسبەی وەکو هاوڵاتی وەکو کەسێک کە لە بوارێکا ئیشی من بریتە لەمەی خوارەوە محاسبەی حکوومەتی هەرێمی کوردستان و دەزگاکانی حکوومەتەکەم لەسەر دووشت ئەو شتانەی کە ئەیکەن و ناقانونیە ئەو شتانەی کە نایکەن و ئەبێ بیکەن پێم وایە لەمڕۆ حکوومەتی هەرێمی کوردستان دەزگای بەڕێزی ئاسایش و دەزگاکانی پۆلیس و داواکاری گشتی لەسەر و هەمویانەوە هەنێ شت هەیە لەم بوارەیە ئەبێ بیکەن نایکەن و هەنێ شت هەیە بێ خۆیان نیکەن ئەیکەن هەنێ جار بەداخەوە و ئەمە ئەم وێنەیە لە بەرچاوی من و تۆ ئەمێنێتەوە ئەگینا من گومانم نییە لەوەی دەزگاکانی پۆلیس و ئاسایش دە ئەوەنەی کە خۆیان ڕەنگە لە خەلایان نابێ ڕێگریشیان لێ کردبێ کە خەڵک لابا و چەندین کەیسیان هەیە ئەگەر جارجارە تێبینی کەن بە حەملە تیکتۆکچی و خەڵکی تر ئەگرن ئەمە جێگای دەستخۆشیە بەس ناکرێ یعنی بە ئێستاشەوە دەزگاکانی حکوومەتی هەرێمی کوردستان هەندێک جار بە ئاشکرا پێشێلی یاسای ئوسولی محاکەماتی جەزاییەکەن یعنی تۆ ناکرێ شتی تحقیقی بی لەسەر شاشە باسکەی ئەمە هەر پێچەوانەی نەسی قانونە یعنی پێویستەکان مادە قانونەکان هێنا خوان لەمە زیاتر قانونەکان لەبەرە هەر کەیسێک کە دەست یعنی کوشتنەکە دو سەعات ڕوویاوە ناکرێت لەسەر شاشە هەمووی هەبێ ئەمە پێچەوانەی یاسای چەندین بڕگە و مادەیە لە یاسای لە یاسای ئوسولی محاکەماتی جەزایی و پێچەوانەی ئەو ڕێکاریە تحقیقی و لێکۆڵینەوە و دادگەریانەیە کە پێویستە ڕەچاو بکرێت چ عێراقی چ ئەو پابەندی نێودەوڵەتیانەی کە هەمانە هەر لە ڕووی قانونیەوە کوفرە تۆ تەفاسیلی کەیسێک گەیتە سەر شاشە شتیوامان نییە یعنی ناکرێ هەر نابێ نا ئێ ئەکرێ بەڵێ ئەکرێ چی ئەیکا دەزگای زۆر سەیر ئەیکەن یعنی چۆن تۆ ئەمانە هیتە سەر شاشە بە ناو و بە تەفاسیل چێت بڕیاری یاوە من تاوانبارم ئێستا بۆ نمونە لەسەر ئەمەی کە ئێمە ئەیکەین ئەوە دوو کەس لە سلێمانیەوە هاتوون و کەسێ لە سۆرانەوە هاتووە شتێکیان کردوە دژی ئاسایشی هەرێمی کوردستان و بمان بەنە سەر شاشە و بەدلەیەکی پرتەقاڵیمان لەبەر کەن و باشە من ئەگەر تاوانبارم قەی چیەکە بەس دوای حکومەکە بۆ ئێستا وەنیە دوای حکومەکە بەسەر چاو فەرمو حەزەکەی سوک و سەلیمی کە کەسەکە ئەویش ڕێگەت پێ نەدراوە بەس لانی کەم ئەهوەنترە لە ڕیشکۆ پارێزی کۆمەڵەشتی ترەوە بۆیە کێ ئەیکا هەمومان ئەیکەین بە دەزگای حکوومەت و غەیری حکوومەتەوە بەداخەوە مامۆسایانی ئاینی هەنێک جار بەشێکن لەوە هەمویان نە من مامۆسای ئاینی دراوسێمان بووە سە کەیسی لا بووە من مناڵ بووم دەرسی قورآنم لا خوێن فقم لا ئەخوێن سەدان جار لە بیرمە ژنێکە هات پیاوێکە هات ئەچوونە ژووری دیوەخانەکە هەموو شتێکیان تەواو کرد کە هاتە دەرەوە هاتینەوە سەر مەوزوعی خۆمان ئەو مامۆستا ئاینیە بەڕێزە کە خزمیشمە ڕۆژە لە ڕۆژان کەلیمەیەکم لێ نەبیستوە لەسەر هیچ کەیسێک بە ئێستاشەوە دوای دوای 20 ساڵ ئێمە ئەم نمونە جوانە نەمان پێویستە نەک تۆ بێ ئەوە ژنێک تەلەفۆنی بۆ کردم ئەرێ ئەم ژنە نەبڕایەوە ئەمە چیە بووە ئەمە ئەمە تاکەی ئەمە ژنە چیە کاکە ئەمە جارێک دوان دا بیسی ئەمە دیارە هەمووی نییە وەکو وتم ڕێژەیەکە شوێنی تر مامۆسا پارێزەر ئەو پارێزەر ئەبینین جاجا لەسەر شاشە بۆی کە خەڵک بچێتە لای کەیسی بۆ دروست بێ و شتی زۆر سەیر و سەمەرە باسەکەن ئێ خەڵەکەی ئەندام پەرلەمان بۆ زۆر بەداخەوە ئەندام پەرلەمان بۆ حاڵەتی باس کرد لە سلێمانی ئەم حاڵەتی خوارەوە ڕوویاوە دوای هەفتەیە بە منەڵە ڕادوێ ئێ تۆ لایەکی ژنی ئەو شارەت کرد بە بێ ئەخلاق لەسەر شاشە لەبەرەی کە ڕا بۆ لای دکتۆری جوانکاری لەم لاشەوە دوای هەفتەیە گەڵێ وەڵاهی جا ئەوە وا بوو وا نەبوو مەبەستم ئەوە نەبوو ئێ ناکرێ تۆ ئەندامی پەرلەمانی 5000 6000 کەس متمانەی ئەوەی پیاوی کە یاسا جێبەجێ بکەیت نەک یاسا بشکەی لەسەر شاشەکان بۆیە ئەم بە شاشە و شتە مشکلەیە یعنی یعنی هەر بریا ئەم ڕۆژەوەی لێ نەبووە یعنی وای لێ هاتووە ئەوزام دە ساڵە دە پۆستم نەکردو لەسەر فەیسبوک لەبەری بێتام بووە بێمەعنا بووە گوێگر نەماوە خوێنەر نەماوە قیمەتی نەماوە وشەی جوان ئەرزشی نەماوە هەر تەنها ئەوەی بازاڕی هەیە پیسیە لەبەرەوەی کە مێشی لێ ئەنیشێ نەک لەبەرەوەی کۆمەڵگای ئێمە هەمووی مێشە مەبەستەکە ئەوە نییە مەبەستەکە ئەوەیە کە حەز و خولیایەک بۆ ئێمە زین و کراوەتەوە کە شایانی ئەوەیە بچەپێنرێ نەگەوەی بهێنیتە دەرەوە پارەی پێ پیا بکرێ وەک خۆی بەڕێزت سیستمی سەرمایەداری کە بەداخەوە لە هەموو جیهان بەشێکی لەسەر ئەمە ئیشەکە کیم کارداشیان ئەبێتە ملیۆنەر و بەناوبانگ و سەدان فەیلەسوفی ئەمریکی بێجگە لە ئامۆزا پورزاکان یەک کەس نان هەسێ ئیتر بەشێکی ئەمەیە سیستمی سەرمایەداریە ئیتر تۆ چی لێکی هیچی پێ ناکرێت کۆڕێکەکەی لەسەر ئەمە لەسەر بابەتێکی فەلسەفی ئەخلاقی جوانی بەرەو پێشبردنی کۆمەلگا داهێنانێکی گەورەیە 45 کەس بۆ کۆ نابێتەوە بە 100 کەس لەو لاوە بۆ شتێکی تەرفیهی بێمەعنای بێ ئیسفادەی زۆر سەیر لە کاتێکا من مەبەستم ئەوە بیشکێنم. هزار کەس سرە ئەگرێ و فەرتەنەیە و سیرەکەی لە کۆتاییشە هیچ نیە غەیری ئەوەی کە تۆزێ دووسێ کەس دوو لە ڕێوەکو مەمون هەڵەپەڕن لە شوێنێک و بابەتەکە ڕێزی دانس و سەما و هەڵپەڕکێ ئەوە نییە بابەتەکە ئەوەیە کە ئێمە وەکو وەکو یعنی ئەرکی پێم وایە بام ڕسەی وەکو خۆی بڵێم نەک تەنها لە بابەتی شکۆ پارێزیە یەکێک لە ئەرکە هەرە قورس و گەورەکانی میدیا کە ئەکرا هەڵیگرێت لەسەر شانی بریتی بێت لە دروستکردنی مرۆڤێک کە هەڵگری بەرپرسیارەتی بێ وە لە چاندنی کۆمەڵێک تۆ لە مرۆڤە کە شوناسێکی زۆر گەورەی لە دروستکاوە بیکاتە مرۆڤێکی باڵا بۆ خۆی و بۆ خەڵک و بۆ کۆمەڵگا کە تۆ ئەمە ناکەی بێمەعناییە بۆ من بێم گلەی لە تۆ کەم بڵێم بۆ منەشکێنی بۆ کەرامەت مەشکێنی لەبەروی ئەوەر کە گەورەکەی ئیهمال کردووە لە پێناوی گیرفان پڕکردن و کۆمەڵە شتی ترە بۆیە زۆر بە کورتی بەڵێ دەزگاکانێکن بە هەمویانەوە بەڵێ میدیا ئەیکا زۆر تۆمەتبارە و زۆر لەم لەم بوارە کەمتەرخەمە و تاکی شەیکا ئا یاسامان هەیە بەڵێ ئێمە مادەی دەستوریمان هەیە ئێمە لێ من چەند شتێکم زۆر بە خێرایی نووسی مادەی 236 لە قانونی سزادانی عراقی زۆر وازحە پێچەوانەی بەشێکی زۆری ئەوەیە کە ئەگوزەرێت لەسەر ئەو کەرامە شکێنە ئێمە یاسای پارێزەرایەتیمان لە ساڵی 1999 چەندین بڕگە و مادەی تایە کە باز لەوە کاکە پێویستە ئەو پەیوەندیە بە پیرۆزی بهێنرێتەوە لە نێوان پارێزەر و ئەو کەسێک کە دێ بۆ لای پارێزەر باشە یاسای پزیشکان لە ساڵی 2000 بە هەمان شێوە مادەی تایە لەسەر ئەوەی کە ئەو قودسیەتە پێویستە بپارێزرێ بە چەندین ڕێکاری جیاواز ئێمە یاسای ڕۆژنامەگەریمان هەیە کە هەوڵی دنیاندرا تاوەکو ئەم یاسایە دەربکرێ لە 2007ەوە هەتا ئێستا ڕەنگە 2007 جار پێشێلکاریان کردبێ خودی میدیاکارەکان بۆ خۆیان بۆ نمونە لەم بوارە کە پەیوەندی بە پاراستنی شکۆی مرۆڤەوە هەیە یعنی تۆ ناکرێ ئەم هەموو خوێن و قەتڵ و قیتالە هێنیتە سەر شاشە لە کوێ شتی وا هەیە هەر گریمان یاساش نەبێ ئەی ئەخلاق دوو سەعاتە خێزانەکەی مردووە بە دوو لاقیتەوە چوونەتە بەردەمی و بزانە چۆن ئەگری لە چوار لاوە تەسویرەکەن فرمێسک گێتە پێشەوە و لوتی ئەبەنە دوا و یعنی ئەمە هیچ پێویست ناکە تۆ یاساتە بێ بۆی کە بزانی بەڕاستی ئەمە هەڵەیە هەر هەڵەیە لە ڕووی مرۆییەوە لە ڕووی تێکدانی میزاجی منەوە وەکو ئینسان وەکو گوێگر و بینەری ئەو بەرنمەی کە هەیە و بۆیە ئێمە چەندین یاسای ترمان هەیە کە هەموو یاسانە ڕێگرن لەوە بەس پێشێ لەکرێن بەداخەوە کێ پێویستە لەمەیا بێتە دەنگ؟ یەکەم، هەر کەسێک کە لەم بوارانەیا مافێکی پێشێل کرا، بەشێک لە زانیاری کەسی برایە دەرەوە بەبێ ئەوەی کە خۆی ڕەزامەند بێ، مافی ئەوەی هەیە لە هەر دادگایەک کە خۆی ویستی دادگای مەدەنی بێ بۆ تەعویز یاخود دادگای جەزایی بێ کاتێک کە تاوانە ئەم دەعوا ڕەفع کا. بەس کاتێک کەس ناڕوا دەعوا ڕەفع کا وەختە گلەیەکە بەشێکی لەسەر خۆیەتی. بۆیە ئەرکێک ئەوەیە کە ئێمە هۆشیاری تاک لەوایە بەرز بکەینەوە کاتێک کە ئەو هاتۆتە لای من بۆی کەیسێکم لا باس کە من باسی یەکەم یەکسەر ڕۆم داوا لەسەر ڕەفع کەم لە مەحکەمە و ئێمە مادەی قانونیمان هەیە و ئەو دادوەر و لێکۆڵەرە بەڕێزانەی کە لەوێن ئەزانن چی بۆ ئەبێ و چی بۆ نابێ ئەمە یەکەم ئەرک دووەم ئێمە داواکاری گشتیمان هەیە کە ئەرکێکی گەورەی داواکاری گشتی بەپێی ئەو یاسایی خۆیان کە پێی دامەزراون بریتە لە پاراستنی مافی گشتی و مافی ئێمەی هاوڵاتی و کەرامەت یەکێکە لەوانە ژیانی ئێمە بەشێکە لەوانە لەو کاتەشا بێگومان داواکاری گشتی لە جێی خۆیەتی کە بێتە دەنگ لەسەر ئەمە سێیەم ئەو سندیکانی کە ئێمە هەمانن هەمویان بە پێی یاسا دەستکراون لەوەی کە کۆمەڵە هەنگاو و ڕێکاری پابەندکردن و بەرپرسیارەتی دانان و تەنانەت سزادانی ئەندامەکانیان بگرنە دەست سندیکای پارێزەران بە هەمان شێوە هەر ئەم ساڵی ڕابردوو بوو وابزانیان ئەم ساڵ بوو خۆشببختانە سندیکای پارێزەران یەک لیستی دوور و درێژ لە ناو ڕێنمایی پیشەی پارێزەران ئەخلاقی پارێزەران شتێکی لەو بابەتەیە بەشێکی باشی تەرخانە بە ئەم بوارە ئەتوانن هەر کەسێک پێشێلی ئەمانەی کرد سزا بدرێ بە پێی یاسای پارێزەرایەتی و سندیکای پزیشکان بە هەمان شێوە بەڕێزان لە وەزارەتی ئەوقاف بە هەمان شێوە هەنگاویش نراوە بەشی خۆی بەس وەکو پێویست نییە لە چاو زۆری دیاردەکەیان نییە ئیتر نازانم تا چەندێک وەڵامی ئەو شتانە یایەوە بەڵێ ئێمە یاسامان هەیە و هەنگاوەکە بەشێکی لای هاوڵاتیانە بەشێکی لای دەستگاکانە بەشێکی لای حکوومەتە و بەشێکیشی لای سندیکاکانە کە بەرپرسن لەو خەڵقانە دەستخۆش کاک دکتۆر بەس وەکو وەڵامی وەڵامێکی بچوو بۆ بەشی پرسیارەکەت کە گۆڤەرجان ئێمە کە لێرە باسی و بابەتەمان کرد بابەتەکە ئەوە نییە کە ئایا دەیزانیت یان نایزانیت بۆ نە پێت وایە کە پرۆفیسۆرێکە لە بواری دەروونزانی ئێستا کە دێتە سەر شاشە و دێتە سەر تەلەڤزیۆن کۆمەڵێک کەیس باز دەکا و کۆمەڵێک سوهە لە پەنا تحقیقیان لەگەڵ دەکا پێت وایە ئەو نەزانێ نهێنی پارێزی چییە کەوابێ لێرەدا مەسلەکە بوو نەزانین و زانینەکە نییە بابەتەکە تطبیقکردنیەتی بۆ نمونە هەر مەسەلەی میدیاکانیش من ئەو ماوەی پێشوو سیمینارێکم هەبوو لە شوێنی کارەکەم لەگەڵ کۆمەڵێک لە میدیاکار بوو لەوێ ئەو پرسەمان وروژان کە ئایا ئەوانەی کە لە لە میدیاکانەوە بڵاوی دەکەنەوە ئایا وەکو پێوەر وەکو ئەخلاق وەکو ستاندارد ئایا لە لای ئێوە ڕێگە پێدراوە دەڵێ ئێمە لە لە زانکۆ هەر چوار ساڵی زانکۆ ئیتیک دەخوێنین ئیتیک خۆتان دەزانن. دەرسێکی فەلسەفی ئەخلاقیە فول ئینە یانی خۆی لە سەرەتاوە هین هاتووە لە فەلسەفە هاتووە ئێمە وتی دەیخوێنین هەمووی بە دەرس هەمووی هەیە وەک خۆی بەڵام چۆنە دواتر دێت لەسەر ئەو شوێنێکە ئەو دەستگا میدیاییشی بۆ دەکات جێبەجێی ناکات خودی دەستگا میدیایەکە داوای لێ دەکات کۆمەڵە criteria ی داناوە کە من دەڵێ لەسەر ئەو ئەساسە تۆم دەوێت کەوا بێت ئەوان لێی داوا دەکەن وەکو کاک علی باسی کرد ئەوان لەسەر بنەمایەکی تریش دەکەن چۆن بینەر پەیدا بکەن چۆن لایک پەیداکەن چۆن لەو شێوازە view کۆبکەنەوە کەوابێ لێرەدا هەیە میدیاکارێک دەیخوێنێ وەکو بەشێک لە وانەکانی دەروونزانی دەیخوێنێت لەوانەیە وا هەندێک شوێنی تو هەندێک بەشی تریش بیخوێنن بەڵام لە کۆتایەکەدا مەبەستی سەرەکیمانەوە بۆچی جێبەجێی ناکەن ئەوەیە پرسیارەکە. بەڵێ منیش بە هەمان شێوە ینی مەسەلەکە زانین نییە و هەموو ڕۆژێک کە ئێمە لە clinical psychology هەمان بوو بە دەرس باشە یەک کۆرسی تایبەت ئێمە ethic و کۆدەکانی ئەخلاقیمان خوێن و هەموو دەروونناسەکان دەیزانن بەس ئایا لەبەرچی بەکاری ناینن ئایا ئەو شتێک کە خوێندرا لەبەرچی بەکار نایەتەوە لێرە ئەوەی کە لەسەر مەیە بەڕای من لە کۆتاییدا ئەو بەرپرسیارێتی هەڵبگرین ئەو کەسانەی کە لە ناو بوارەکەن دەروونناسان چارەسەرکارانی دەروونی کۆمەڵناسان ئەوەیە کە ئێمە بە شێوازێکی ئەکادیمی و ئەخلاقیانە ئیش بکەین ئەو هۆشیاریە بدەین بەو کەسانە و بەو چارەویستانەی کە دێنە لامان مافیان هەیە گەر ئێمە ئەو مافانەیمان پێشێل کرد لە بۆی هەیەوە کاکتوانە باسی کرد بڕوا و سکاڵە بەرز بکاتەوە لە بەرامبەرمان بەڵام زۆر زۆر گرنگە ئێمە خۆمان هۆشیارکەینەوە سەرەتا و کۆدە ئەخلاقیانەی کە خوێندیتمان بەکاری بێنین زۆر زۆر سپاس ئەگەر هەر کەسێکی تکە پرسیارێکی هەیە من لە خزمەتداین بابەتەکانی ئێمە ئەوەندە بوو فەرموو شاگوڵ خان. زۆر زۆر سپاس سپاس بۆ پێشکەشکردنی سیمینارەکەتان من وەکو ئەندامێکی هەڵمەتەکە زۆر زۆر شانازیەکەم هیوادارم بتوانین ئەوەی کە دەستمان پێ کرد ئەوەی هەوڵمان بۆ داوە بیچنینەوە ئینشاءاللە بەڕای من هۆشیارەکە زۆر وان یعنی کێشەکە زۆر لەوە گەورەترە کە ئێمە بیری لێ ئەەکەینەوە ئەگەر ئێمە لە تاکێکی کۆمەڵگەی خۆمانەوە سەیری بکەین من وەکو دایکێک تا چەند شکۆ پارێزێ دەم بە مناڵەکانی خۆم لە ماڵەوە ئایا تا چەند کەیسەکانیان نابمە دەرەوە لە لای نەنکیان لە لای باپیریان لە لای کەس و کاری خۆم باسی نەکەم ئێمە هەر ئەو کێشا بینین کە لەسەر سۆشیال میدیایە بەڵام ئێمە من ئەگەر مناڵەکەی خۆم وا پەروەردە نەکەم خۆم وا پەروەردە نەک یعنی ئەو مافە بە خۆم نەدەم کە شکۆپارێزی عایلەکەی خۆم بکەم چۆن بتوانم داوا لە کەسێکی گەورەتر بکەم لە چارەسەر ینی چارەسەرکارێک لە پیشەگەرێک بکەم بڵێم تۆ لەسەرتە مافی هاوڵاتی بپارێزی یەکەمین شت کە زۆربەی ئێمە ئەیبینین زۆربیان لە ناو چینی مەلا و وەزارەتی و قاف و دوای ئەو وەزارەتی تەندروستی کە خۆم یەکێکم لە کارمەندی وەزارەتی تەندروستی و مامۆسای جامیعەش ئەوەی کە هەنێک لە دکتۆرەکان ئەیکەن بەڕاستی جێی داخە پرۆفیسۆر بیت دکتۆرات هەبێ بێتە سەر شاشە ڕاستە خۆت جوێن قسەی ناشرین لەوانەیە هەمووان بزانین کە دکتۆری زۆر ینی زۆر بەناوبانگمان هەیە لە هەولێرە دێتە سەر شاشە بە بێ سانسۆر بەبێ هیچ ئەتەکێتێک بە بێ هیچ مۆڕاڵێکی پیشەیی جوێن ئەدا قسەی ناشرین کەچی سەر ڕای ئەوەش کۆمەڵگەیەکی ناهۆشیارمان هەیە بە دەیان سەدان کەس سڕی بۆ ئەنووسێت ڕۆژانە یعنی سوور ئەزانێت شکۆی ناپارێزێت سوور ئەزانێت کەیسەکەی لەسەر شاشە ئەبینێتەوە لە سۆشیال میدیا ئەیبینێتەوە کەچی سەڕی بۆ ئەگرێت ئەچێ 500 75 ئەیا بە کلینیکەکەی بۆی بیبینێت سوور ئەزانێ ئەگەر دوو هەفتێکە کێشەیەکی بچووکی هەبێت دوو هەفتێکە لەسەر شاشەکان ئەبینرێت ینی مەبەستەکەم ئەوەی ئێمە ئەبێ لە خۆمانەوە دەست پێ بکەین سەرەتا من وەکو دایکێک وەکو خوشکێک وەکو هاوسەرێک ئەگەر من مافی شکۆپارێزی بە هاوسەرەکەی خۆم بدەم کێشێکی هەبێت کێشێکمان هەبێت لە ماڵەوە بیبەمە دەرەوە چۆن داوا لە کەسێکی کە بکەم شکۆی من پارێزێت لەبەر ئەوە ئێمە هەمیشە وتومە وەکو چالاکوانێک وەکو کارمەندێک وەکو مامۆستایەک هەمیشە وتومە شۆڕشێکی هۆشیاریمان پێویستە پێش هەموو شتێک پێش لابردنی سیستەمەکە پێش لابردنی حکومڕانی هیچ شتێک ئەگەر تۆ میلەتت هۆشیار نەبێ ناتوانانی step ی دواتر بنێی سەرەتا تەنیا پێویستمان پێیەتی هۆشیاری بڵاو بکەینەوە دەستان خۆش بێ هیوادارم ئەو دەستمان پێ کردووە بیچنینەوە ئیشاءاللە ئینشاءاللە دەست خۆش هیچ کەسێکی دیکە پرسیارێک ئیزافەیەکی هەیە ڕەخنەیەک ڕەخنەیەک بۆ خۆشحاڵ بووین شاگوڵخان کەسی تر شتێکی هەیە سەرنجێک یاخود پێشنیارێک بۆ ئەوەیە کە ئێمە بتوانین لەو هەڵمەتەیە بەکاری بێنین یاخود ئیسیفادەی لێ بکەین دوعاخان باسی یانەش مەسەلەن دیاردەک ڕوو دەدا وەکو ئاگاداری مامۆستایەک ناتوانێت بڵێ ئێستا لە مەکتەبەکان هەرزەکارەکانمان خەریکی ئەوەن مادەی هۆشبەر لە ناو خۆیان دەفرۆشن دەمەوێت داک و بابان ئاگادار بن داکەکان ڕۆژان لە ناو چەند منداڵەکانیان بگەڕێن ئەی ناتوانانی ئەو شتەش بکە مەسەلەن دوعا خان خۆی ئەوەی تۆ باسی دەکەی یعنی شتێکی دەکرێت بڵێ گشتیە دەکرێت بڵێ وەکو هین زانست بتوانێت قسەی لەسەرکەی بۆ نمونە کە دیاردەیە کە هەست پێ دەکرێت تێبینی دەکرێت کە لە هەڵکشاندایە بوونەوەی کە باست کرد مەسلەی مادەی هۆشبەر یاخود دەکرێت بڵێ جگەرە کێشان ئەوانە دەتوانی هینکەی بەڵام لەسەر چ ئەساسێک تۆ ئەو قسەیە دەکەیت ئەگەر بێت و توێژینەوەیەک لەبەر دەستە بە زۆر لە جۆرەکان توێژینەوەکە دەری خستووە ئەوە شتێکی ترە ئەگەر لەسەر نمونەیەک و دوو نمونە باسی دەکەی ئەوە شتێکی ترە ئەگەر ناوەکو ئێمە زیاتر ئەوەی کە باسمان کرد زیاتر وەکو نمونەیەک کەیسێک یاخود چارەویستێک کە باسی دەکەی زەقی دەکەیتەوە ئیبرازی دەکەی وەکو وتمان هەموو سیفاتی کەسە تایبەتمەندەکان و سیفاتەکانی چارەویستەکە دەڵێ بە زۆر لە زۆرەکان هەم چارەویستەکە خۆی تیا دەناسێتەوە هەمیش دەوروبەرەکەی خۆی تیا دەناسێتەوە ئەگەر نام بەڕێی من نازانم هاوڕیانیش لەسەر ڕێیەکەی منیان نە نەباسکردنی حاڵەتێکی لەو زۆرە یاخود دیاردەیەکی لەو زۆرە ئەگەر بەرمەبنای چەند توێژینەوەیەک بێ یاخود توێژینەوەیەک بێ دەتوانی زۆر ئاسایی ینی وەکو ئەوە قسەی لەسەر بکەیت. لە ئەفو دوعاخان لەسەر ئەو نمونەیە کە باست کرد دەکرێت لەو مەکتەبە دەکرێت لەو مەکتەبە با بڵێن دوو تەلەبە بدامانە چوار تەلەبە خەریکی ئەو شتە بوو بن باشە ئایا گوناهی تەلەبەکانی تکە چییە کە ئاگایان لەو وەزعەش نەبووە کاتە کۆبوونەوەک دەکرێ هەموو ڕۆژێ من بچمەوە ماڵێ داکم تەماشای جەنتای من کە باشە یانی ئەو پرسیارێکە کە پێویستە لە خۆمانی بکەین بەڕاستی هەر وەک جوابێکی کورت. وەڵای تێبینێکی زۆر زۆر جوانە هەر من ڕەنگە 50 نمونەم باس کرد بێ ئێستا وابزانم ئەگەر تۆزە کەم و زیاد نەبێ مامۆستا و ژنەکە و تەلەفۆنی کرد و بابەتەکەەوە نییە ئێمە هەموو شتەکانمان کاتێک کە ئەمانەیە باسی پرسێکی زانستی کۆمەڵایەتی بکەین وشک و برینگی کەین و تەنها پێناسە و کتێب من هیچ محازڕەیەک نییە دایان نمونە نێنمەوە لەبەری ئیشەکەم ئەوەیە کەیسە و قانونە و شەرحە و بەس ئەو هێڵە کوێیە ئەو هێڵە کوێ بەڕێی من دەماوسا حەزەکەم هەر لەسەرەوە با بیکەینە پێشنیار بەڕاستیم وەکو سایکۆفێر ئەوە هەمیشە ئامادەین بەڵام بەڕاستی پێم خۆشە ئەگەر زنجیرە ڤیددیوەیەک بیان زنجیرە بابەتێک ئامادە بکرێت لەسەرەوەی کە شکۆپارێزی چییە زۆر بە بە detail ی ڕێنماییەکان باس بکرێ بابەتی نهێنی پارێزی زۆر بە detail ی باس بکرێ حتا بابەتی حکومدانیش پێم واویش دێتە ناو مۆزوعەکە بەڕاستی کۆمەلگای کوردی حکومدانێکی زۆر زۆری هەیە ئەوەی کە ستیگما ئەوانە بەڕاستی بەڕای من زۆر زۆر پێویستە کۆمەلگا لەو لایەنە هۆشیار ببیتەوە و ئەمە سنوورەکان وەکو بەخۆتەڵێ ئەو سنوورە چییە؟ حەق وایە لە زنجیرە بابەتێک باسی ئەو بابەتە بکرێ ئەمە وەکو سایکۆفێر لێ ئێستا ئامادەین جا ئەگەر شتێکی وا بکرێت چ لە ڕووی ئەوەی کە بڵاو بکرێتەوە چ ئەوە شتێک ڕێک بخرێت ئەمە زۆرمان پێ باشە شتێکی ئاوە بەڕاستی من سنوورە دەرونی و کۆمەڵایەتی و کولتوریەکە ڕەنگە زۆر نەتوانم دیاریکەم لە بری بواری خۆمنی وەختی ساسی خۆم نییە بە سنوورە قانونیەکە وازحە من دەستکراوم بۆی لە ناو پۆلە هەنێک کەیسی یاسایی هەیە بە نمونە بیهێنم بۆ خوێندکارەکانم کە چەند ساڵێک پێش ئێستا لە بەغا ڕوویاوە لە بەسڕە ڕوویاوە حتا لە سلێمانی ڕوویا بێ وەکو کەیسی قانونی چۆن ئێمە دکتۆرەکانمان هەتا ئەندازەیەک لە چوارچێوەی پاراستنی شکۆی مرۆڤە دەستکراوەن لەوەی بڕۆن بۆ لاب و تەشریحی پێڵەنوانە تەشریحی جەستەی ئەو جەستەی پیرۆزی چەند کەسێ بکەن کە وەفاتیان کردووە، بە هەمان شێوە هەموو بوارێک بە ئەندازەی خۆی ئەم مافەی هەیە و ئەرکیشە تا ڕادەیەک بۆ ڕوونکردنەوەی هەنێ بابەت. بەزەمە ئایا ئەم هێڵە کامەیە؟ لە ڕاستیا ئەم هێڵە ئاسان نییە، یاسا هێڵە یاسایەکە وازحە بۆ یاسا لە هەر شوێنێکە بەبێ یعنی لە هەر شوێنەکان متمانە هەبوو هەر گفتوگۆیەکە بوو بەهۆی ئەو متمانەیەوە جا نووسراو بێ یان نەنووسراو بێ ئەمە یاسایەکە ئاوایە لە هەر شوێنێک لە نێوان دوو کەسە بەهۆی پیشەیەکەوە متمانەیەکە بوو و بەهۆی ئەو متمانە و ئەو پیشەیەوە هەنێک زانیاری کەسی یان هەنێک ڕەهەندی ژیانی کەسێک بەش کرا لەگەڵ کەسی پیشەگەر ئەم کەسە پیشەگەرە بەبێ ڕەزامەندی کەسی بەرامبەر بۆی نییە ئەمە بڵاو بکاتەوە. بڵاوکردنەوە بریتییە لە چی؟ ئایا باسکردنی لەگەڵ خێزانەکەی خۆی بڵاوکردنەوە یان نا؟ بەڵێ. کەس هەیە مراقەبە ئێمە کات؟ نەخێر. شەوە و سەعات یانزەی شەو ئیشی نیە و چا ئەخواتەوە باسی ئەکا. ئەمە کۆنترۆڵ ناکرێ. لانی کەم. بڵاوکردنەوە بریتیە لە چی؟ دووبارە ئێمە پێناسەی قانونیمان هەیە، بڵاوکردنەوە زیاد لە کەسێک بتوانێت ئەم زانیاریەی بەدەست بگات بە یەکێک لە ڕێگاکانی گواستنەوە و گەیاندن و ئەم تەفاسیلە قانونیە کە ڕەنگە ئێوە پێویست نەکا لێی بزانن. ئەمە هێڵە سوورەکەیە. بەس غەیری ئەوە نمونە هێنانەوە شت ئەمە وەکو وتم ئەبێ زۆر فلتەر هەبێ ئەو پێنج فلتەرەی کە باسم کرد بۆی کە هیچ جۆرە زانیاریەکی ناسێنەرەوەی تیا نەبێت کە تایبەت ببەوە و هەنێک شتی شەیە شێواندنی بەڕاستی هەر با بڵێن زەوقی کۆمەڵگایە یعنی هەنێک نمونە و هەنێک تەسریح و هەنێک یعنی ئەوە هیچ پێویست ناکات تۆ سنوور بۆ دان هەر کورد بە لێرە ژیابی ئەزانی چی ڕاستە و چی هەڵەیە هەر دایک و باوکت ئەو شتانەی کە فێریان کردی ئەوەی کاکە باسی کرد نمونەیەکی زۆر جوانی باس کرد ئێمە هێواش هێواش بەرەو جیهانێکی زۆر وشک و برینگە ڕۆین لەبەر ئەوەی کە ئەمانەوێت هەموو یاسا و ڕێسا کۆمەڵایەتیەکان بخەینە سەر کاغەز و بیانکەین بە یاسا لە کاتێکا ئەم کاغەز و یاسا ڕەنگە نیوەی سە ساڵ پێش ئێستا خەڵک پابەندی و نەبێت کە یاسا و ڕێساکەش نەبوو و بۆیە گرنگە ئێمە مەودای یاساش زۆر فراوان نەکەین بۆ هەموو شتێ داوای قانون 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 وان نییە ئێمە بازنەمان هەیە بازنەی ئەخلاقە بازنەمان هەیە بازنەی دینە بازنەمان هەیە بازنەی نەریتە سەد یاسا هەبێ بە قەدەرەوە گرنگ نیە بۆ من کە ئەمە باوکم پێ قبوڵ نیە بۆ نمونە دایکم پێ قبوڵ نیە من وا پەروەردە کراوم بۆیە بەشێکی ئەکەوێتە سەر یعنی پەروەردە کلیلەکە پێم وایە پەروەردەیە و ئینجا دواتر ئەبێ بە یاسا سپاس بابزانم ئەگەر چۆڵی نەکەین دوای بە خۆمان دەرگاکە داخین یەک پێشنیازم هەیە لە بۆ مامۆستا فەرهاد و شەیما خان سەبارەت بۆ بزانم هەڵە تێگەیشتنەک ڕوویدا مەبەستم لە چییە خۆی گرنگە ئەنگۆش یعنی ئەرکێکتان لەسەر ئێستا ئەمە لە دەروونزانی کۆمەڵک لق لێک جیا دەبیتەوە ینی لە وڵاتی کەنەدا لقەکان جیا دەبیتەوە counseling هەیە psychotherapy هەیە educational هەیە ینی بۆ نمونە کۆمەڵک لقی لێ دەبیتەوە دەروونزانی هەریەکە و ماستەر و ماستەر و دکتۆرای لە کەسایەتی هەیە ئەو مافیەوەی نییە چارەخوازی ببینیتن مافی نییە بەپێی بەپێی قانون لە وڵاتی کەنەدای مافی نییە بیبینی ئەگەر کەسێک ماستەر و دکتۆرای لە دەروزانی کەسایەتی هەبیتن کەسەکی دیکە ماستەر و دکتۆرای لە دەروزانی پەروەردەیی هەیە مافی ئەوەی نییە چارەسەرخوازی ببینیتن ئەوە طبعاە من بابەتم هەیە حازرم کردە زیاد لە حەفدە سەرچاوی وڵاتانی دیکەیە هەر بەخۆشم پێمە ئیشاڵە لە داهاتوو ژەگەر ئەوە بوو بڵاوی دەکەینەوە یانی ڕێنماییکاری دەروونیش لەگەر چارەسەرکاری دەروونی ئەویش دوو شتی جیاوازن ئەمن ئەویش بابەتەکەم لەسەری حاضر کردیە کە جیاوازیان هەیە پزیشکی دەروونی پێویستە چ جۆرە چارەسەرکارێک ببینیتن ئەوە شەر پرسیارە لۆیە ینی بەڕاستی خۆی ئێستا کێشەکە ئەوەیە بەشێک لە پرۆفسیۆرەکانی مەکە تازە باسمان دەکرد خۆ ئەوانە ینی دکتۆران لە چارەسەری دەرونی و ڕێنمایی دەرونی نییە و هەروەها پرەنسیپە پرەنسیپە چارەسەریەکانیشیان بەکار نهینە خۆم لەگەڵیان دانیشتیمە ینی پزیشکی وا بووە لەگەڵی دانیشتیمە کە پزیشکی دەرونیە لێم پرسیە تو بابەتی ئەخلاقی چارەسەری دەرونیت خوێندیە گوتی نەم خوێندیە دەست خۆش لە بۆ ئەوە مەبەستم لەو یان گۆش بڕک ئەوە بنیانی پزیشکەکان ینی بزانن کە چێت چکە تازەش لێرە ئەوەکتان نووسی بوو بزانە کە دەچێکن بێگومان ئەو زۆر مهم ئەمن باسم کرد ئەو پرسیارەی کە ئەو سێ پرسیارەی کە کەسێک پێویستە لای خۆی بیکا پێش ئەوەی بڕوا چارەسەری دەروونی وەربگری کەی چۆن لای چێ ئەو زۆر زۆر گرنگە مرۆڤ ئەو ئەو سێ شتە بزانی پێشەوەی بڕوا و لە کوردستان بە گەر بێیە سەر حەقیقەت و تەماشای وەزعی بواری دەروونی بکەی لە کوردستان ئێمە کەسمان زۆر زۆر کەمە کە چارەسەری دەروونی ئەنجام بدەن ئێمە کە کلینیک گەر بۆ خۆی بێتە سەر حەق کەسێک کە دەرچی clinical psychology شە بەکالۆریۆس یە ناتوانی هەتاوەکو ئەو کاتێک کە ئەتۆ ماستەرت نەبێ و دکتۆرا نێنیەوە ناتوانانی بە هیچ شێوازێک چارەسەر پێشکەش بکەیت بەڵام ئێمە لەبەر ئەو کلێنە زۆرانەی کە هەمانە دەستکراوەترین لەوەی کە چارەسەر پێشکەش بکەین یان ڕێنمایی پێشکەش بکەین جا ئەوە دەکرێت چزانم لەبەرئەوە بەو شێوازە و فەزایە دروست بێ کە کەسەکان لە شوێنی خۆیان نین گەرنا کەسێک کە counseling ی تەواو کردیە بە هیچ شێوازێک ناتوانێت individual therapy بکە لە بۆ کەسێکی دیکە بێگومان ئەگەر باسی مافی بەرامبەر بکەی، باسی مافی چارەویست کەی ئەکید یەکێک لەو مافانەی کە ئەو هەیەتی پێشم شتێ بزانی من کێم background ی ئەکادیمیەکەم چییە چ training ێکم وەرگرتووە زیاتر specialist ی چ جۆرە چارەسەرێکم ئەکید هەموو ئەوانە حەق خۆیەتی بەڵام ئێمە باسی boundary باسی سنوور هینی دەکەین بوونە هەندێک لەو هینانەی کە دووبارە دینە سەرەوەی دەڵێ من سعات یەکی شەو تەلەفۆنی بۆ کردم هینم بۆ کرد خەت و شەرفتان سعات یەکی شەو counseling کراوە لە لە ماڵەوە و لە لە نەسەر لەسەر ئینتەرنێت وین کابێت بێت خۆی هەردوو لە ئەو هۆشیاریان هەبێت کە بوونە کەسەکە ئەو کەسی چارەویست سعاتێکی شەو چارەسەر لە ڕێی هینەوە دەست ناکەوێت لە ڕێی کۆمێنتەوە لە کۆمێنت دەبینین دەنووسێڵە چارەسەری ئەو شتە چییە چارەسەر لە ڕێی چاتەوە دەست ناکەوێت. و هەمان دەبێت ئەو شە لە هەردوو لاوە بێت کە ئەو کردی سعاتێک تۆ بۆ جوابی دەدەیتەوە کەوا ئێمە باسی boundary گەکەی دەکەین لێرەدا ئێمە زۆر نەچوونێت تەفاسیلاتی زۆر ئەوە ئەکی ئەو بابەتانەشەیە دەستان خۆش خۆش بێ.